بەڵێ. سڵاوتان لێبێ، بەیانیتان باش. لە دووهەم ڕۆژی جەژنی ڕەمەزانی پیرۆز لەگەڵتانین، سوپاستان دەکەن ئەمڕۆش لەگەڵ بەرنامەکەی ئێمە بن. ئەمڕۆش هەوڵەین جەژنانەیەکی زۆر تایبەتتان پێشکەش بکەین لەگەڵ میوانە بەڕێزەکانمان، جا لەگەڵ هاوکارم پەیوەند و گروپێکی ژەنیاری خۆشەویست و هونەرمەندێکی دەنگخۆشیش لەگەڵتانە بین. پەیوەند گیان، بەڵام پێشەوە با بچمە لای پەیوەند. جەژنە لێ پیرۆز بێ، یەخوا تا ئێستا بە خۆشی بەڕێت کردبێ. هەمیشە لە خۆشیا بیت و هەموو ڕۆژێکت هەر جەژنی خۆشی بێت. تۆ و هەموو بینەرانمان و هەموو هاوکارانیشمان لە پشت کامێراوە ئیشەڵڵا هەر بەو شێوەیە بووبێت. زۆر سوپاس ئەزیزانی ئێمە، جوانترین سڵاوتان لێ بێت و بەیانیتان باش بێت. دووەم ڕۆژی جەژنی ڕەمەزانی پیرۆزتان پیرۆز بێت. هیوادارم هەمیشە لە خۆشیا بن، هەمیشە ماڵەکانتان پڕ بێت لە ئاوەدانی، پڕ بێت لە خۆشی. هیوادارم ئەم جەژنە گەردن ئازای بێ بۆ هەموو ئەوانەی کە دڵتان لە یەکتری وێشاوە. ئەگەر ناخۆشیەک هەبوو بێت لەم جەژنە کۆتایی پێ بێت و ئەوەی کە ڕۆشتە با لە ڕابردووە بمێنێتەوە و داهاتوومان خۆش بکەین. ئێمە خۆشحاڵین لە پرۆگرامە تایبەتەکانمان کە لە ڕۆژانی جەژنە هەمیشە هەوڵمانداوە، لەبەرەوەی کە جەژنە خۆشیە ئێمەش ماڵەکانی ئێوە پڕ بکەین لە ئاوەدانی. اینجا سەحر تۆ وتت دووەم ڕۆژی جەژن، بەڵام ئێستا بۆ هەندێک لە ناوچەکانی عێراق و بەتایبەتی کەرکووکیش ئەمڕۆ یەکەم ڕۆژی جەژنە، کەواتە ئەتوانین بەمان بڵێین یەکەم ڕۆژی جەژنتان پیرۆز بێت و هەمیشە لە خۆشیا بن. ئیشەڵڵا گرنگ ئەوەیە ئیشەڵڵا هەمیشە دڵەکان خۆش بێ، ژیان بە خۆشی بڕوا، ئەوە گرنگە. جا ئیتر یەکەم ڕۆژ بێ، دووەم ڕۆژ بێ. بەڵێ، هەمووشمان لە ژیانمان دڵمان لە کەسێک کێشاوە، بەڵام با ئەم ڕۆژە بە هەل بقۆزینەوە لەوەی کە ئەگەر دڵمان لە کەسێک هێشاوە با گردنی ئازا بکەین و ئەگەر خۆشمان دڵی کەسێکمان هێشاندووە با دڵمان گەورە بێت و داوای لێبوردنی لێ بکەین و گردن ئازایشی لێ بکەین. لەبەرەوەی هەمیشە ئەڵێن ئەگەر هەر چ شتێ ڕوویا بێت لەوەی کە لە ژیانە ناخۆشی بوو بێت، شکست بوو بێت لە ژیانمانە، ئەگەر هەر لەسەری بەردەوامین بە دڵنیاییەوە داهاتووشمان ناخۆش ئەکات. بێگومان یەخوا دڵمان پاک بکەینەوە دوای یەک مانگ لە بەڕۆژوو بوون و نزیک بوونەوە لە خوا، بەڕاستی ئیتر ڕۆژی ئەوەیە و مەجالی ئەوەیە دڵمان پاک بکەینەوە لە ڕق و کینە و بە قسەکەی پەیوەند ئەمڕۆ دڵەکان پاک بکەینەوە، گردنەکان ئازا کەین، هەر تەنیا بە زمانیش نەبێ. جا لەگەڵ بەرنامەی کوردسات یشا بن ئەمڕۆ لە ڕۆژێکی نوێی ئەمڕۆمانە، بەوەی کە ئیشەڵڵا ئێمەش جەژنانەی خۆمان پێشکەشی ئێوە بکەین و هونەرمەندی دەنگخۆشمان لەگەڵای. ئینجا ئەمڕۆ پرۆگرامەکەمان زۆر تایبەتە بێ، هەیەجانێکی خۆشی ئەبێ لەوەی کە ئەتوانن بۆ ماوەی 3 کاژمێر بینەری پرۆگرامی ڕۆژێکی نوێ بن، بۆ ئەوەی ئەو هونەرمەندەمان بە بەرهەمە تایبەتەکانی جۆش و خرۆشێکی زیاتر با بە پرۆگرامە تایبەتەکەمان، پرۆگرامی ڕۆژێکی نوێ و پرۆگرامی تایبەتە بە جەژن، ئەویش زۆر بەڕێز هونەرمەند یادگار خالدێک ئەمڕۆ لەگەڵمانە ئەبێت و پرۆگرامەکەمان ڕازاوەترەکە. پیرۆز بێت لە هەموو لا. زۆر سوپاس، سڵاوتان لێ بێت، بە هیوای کە جێگای ڕەزامەندی هەموو بینەرانی خۆشەویست بین. جەژن پیرۆزبایی لە هەموو گەلی کورد بێ جیاوازی لە هەر چوار پاچە. ڕێز و حورمەت بۆ هەموو ئەو ئازیزە خۆشەویستانەی کە ئەگەر کەمێکیش زویر ببن لێمان گەردمان ئازا بکەن. ئێمە لە خۆشەویستی زیاتر هیچمان نییە بۆ بینەر و هەوادار و ئێوەی خۆشەویست. دووبارە بەخێر بێیت. ئەم جەژنە کەس هەبوو گەردنی ئازاکەی یان ئەی تەبعەن بڵێی گەردنم ئازاکە؟ کەسی تایبەت مەبەستمە. کەسی تایبەت بەڵێ، پیاو و مێرد لەگەڵ ڕێزم، ژن و مێرد عەفو ببورە، لە ماڵەوە بەشی خۆی موعاناتیان هەیە، زەروریشە پێش هەموو شتێکە گەردن ئازای لۆ بکە و گەردن ئازا بکە زەرورە. بەتا لە پێش هەموو کەس من بە خێزانم وت تکایە گەردنم ئازا کە ڕەنگە کەم و کوڕێکم بووبێ بە درێژایی ئەمساڵە لەگەڵتا و سپاسی یەکەم بادڵێکی فراوان گەردنی ئازا کردم و. ئەی هەر خۆش بوو بۆ یەک یەخوا. سەحەر لەگەڵ ڕۆژانە گروپێکی موزیکیشمان لایە، ئەوانیش کاک ڕێباز، کاک ڕاستی، کاک بەرهەم، کاک عەتا. دووبارە جەژنتان پیرۆز بێت و هەر لە خۆشیا بن. جا با ئێمە نوقڵی جەژنانەشمان. تۆ ئەیگێڕی پەیوەند گیان، دەستەکانت خۆش بێت. کاک ڕێباز گەردنمان ئازاکە. ئەمساڵ تۆ بە درێژایی ئەم مانگە پیرۆزە زۆر لەگەڵ کوردسات بووی، هەرچەند پێم وابێ سەختیش بوو بۆت لەگەڵ لە کەشە جیاوازەکانا، لە هەڵەبجەیا لەو هەتاوە گەرمەیا، لەو ژێر هەتاوە سوورەیا، چ گەردنمان ئازاکە. هەمووی هەوڵە بۆ ئەوەی کە بەرنامەکە جوان بێ، بینەرانمان چێژی لێ وەربگرن و ئیشەڵڵا یادگاری جوان لەلای بینەرانمان تۆمار بکەین. دەستت خۆش بێ پەیوەند گیان. سپاس. ئەزانی تۆ هەمیشە من لە یادەکەی گوڵی شل لە بیر چوو بوو، ئەو جارە بیەی بە من ئەوە نوقڵە با من خۆم دایبنم. قەیناکە ئەمەیان ئەتوانی بیکەی بە گلەیی سەحەر. نا نا من و تۆ گلەییمان نییە، من و تۆ تایبەت هەر لەسەر نەستەلە گلەییمان نابێ. با بڕۆینە لای کاک یادگار. کاک یادگار گیان نێوانت چۆنە لەگەڵ جەژنە؟ ئێوە مەشغوڵن لە کاتی جەژنە پێم وابێ پشووتان نییە، بەڵام وەکو خۆو حەزت هەیە بۆ جەژن؟ وەڵایی ڕاستی تۆزێ حەزم لە خەوە ئەو بەیانیانەی کە زوو هەڵەسی زەروریشە کە هەڵبسی تۆزێکە هەر لەگەڵەوە تۆزێکە گینا جەژن شتێکی موبارەکە و زەرورێتی ژیانیشە کە ئینسان زۆر بە جوانی ئەو یەک دوو ڕۆژە. لە خزمەتی جەژنا بێت. فریای جەژنە موبارەک و شتاکەی تەبعەن ماشەڵا میوانمان زۆرە و ئیتر خۆت ئەزانی ئەبێ بچی بۆ میوانیش و. ئەی لەگەڵ نان خواردن یەکەم ڕۆژی جەژنا بینە چۆن تۆ حەزت لە خەو بێ کەواتە حەز ناکەی بەیانەکەشی لە خەو هەستی. وەڵاهی بە حوکمی ئەوەی کە زیاتر هەر چۆن ئەڵێی بەیانیانی تر درەنگ هەڵەسیت. زۆر ئیشتیهای خواردنێ نییە. بەڵام هەر خۆشە هەر هەبێت. ئەی تەبعەن تەبعەن. بەیانێکی تایبەتە مانگێ بە ڕۆژوو بووینە دوای ئەوە ئەم بەیانیە هەڵەسی تر قەیسی و قاز و تر خواردنە قورسە کوردەواریە بەچێژەکان. تەبعەن بە جدی یەعنی خێزانم چەند خواردنێکی تایبەتی دروست کردبوو بەس تر وەکو پێم وتی بە حوکمی ئەوەی کە فێر نیت درەنگانێکی ڕۆژ هەڵەسی لە خەو ئیشتیای خواردنێ نییە بەس مەجبوری تر هەر ئەبێ دەست خۆشی بکەیت و زۆر سوپاس تەبعەن تەبعەن ئارە وەڵا. ئەی تەبعەن. جا شەویش درەنگ بخەوی ئێوەی فەقیر ئەم کاتانەیە ئیتر پێم وابێ خەو و خۆراکتان نامێنێ شەوان وەڵایی بەڕاستی لۆدمان لەسەرە و ئەشبێ بەدڵی ئەم و ئەو ئازیزانە بکەین کە بانگهێشتی ئەو شوێنانەمان ئەکەن کە ئێمە گۆرانی شاد و دڵخۆشیان بکەین. ماشەڵڵا من هەمیشە سەرسامم بە ئینێرژی ئا ئەم هونەرمەندانەمان هەر لە بەرنامەکەی خۆمانا باسیان کردووە بۆ نموونە دوو ڕۆژ بەر لەوە لە ئەوروپا بووە ڕۆژی پێر دوێنێی هاتووە لە وڵاتێکی تر بووە بەیانیەکەی بۆ نموونە گەیشتووەتە فڕۆکەخانەی هەولێر نیوەڕۆکەی لە لای ئێمە با بڵێن لە بەیانەکەوە تا نیوەڕۆکەی لە لای ئێمە میوان بووە ماشەڵڵایان لێ بێ وەستانیان نییە بەڵام ئەمەنەش پڕ لە ئێنێرژین. وەڵا ئیتر حەیاتی ژیانە ئەبێ بەردەوام بی لەگەڵ. لەشتان ساغ بێ دەستان خۆش بێ جا پێمان خۆشە بۆی کە پڕۆگرامەکەمان جوانتر بێت و بە یەکەم بەرهەمی کاک یادگار دەست پێ بکەین. بەسەرچاو لە خزمەتتانا بم. سپاست دەکەین. بە شەو و بە ڕۆژ عەزیز و ناچی لە یادم تا تۆ شیرین بی باوان وەی منیش فەرادم تا تۆ شیرین بی عەزیز وەی منیش فەرادم ئەی خاڵۆ ڕێبوار عەزیز ڕم لێ بەرناچێ ئەی خاڵۆی ڕێبوار ئازیز ڕێم لێ بەرناچێ داخی ئەو جوانە باوان لە دڵێم دەرناچێ داخی ئەو جوانە ئازیز لە دڵم دەرناچێ. بم خەرە کوورە ئازیز بم تاوێنەوە بم خەرە کوورە ئازیز بم تاوێنەوە هەر وەکو لاوێ باوان بم لاوێنەوە بێ بەلامەوە ئازیز دەردەکەم کاریە دەرمانی دەردم خاڵۆ نادیاریە دەرمانی دەردم ئازیز نادیاریە ئەی خاڵۆی ڕێبوار خاڵۆ ڕێم لێ نازانێ ئەی. خسەر ڕێگێ باوان دەردەکە لە گیانێ بم خسەر ڕێگێ ئازیز دەردەکە لە گیانێ. ڕێگاکەم دوورێ ئازیز مەنزڵم کوێستانێ ڕێگاکەم دوورێ ئازیز مەنزڵم کوێستانێ شەو بەسەر دادێ هاوار ماڵەکەم وێرانە بمدەرێ ماچێ باوان لەو لێوە جوانۆ بمدەرێ ماچێ ئازیز لەو لێوە جوانۆ ئەی خاڵۆی ڕێوار خاڵۆ ڕێگە نازانێ ئەی خاڵۆی ڕێوار خاڵۆ ڕێگە نازانێ بمخە سەر ڕێگە ئازیز زەردەکە لە گیانێ بمخە سەر ڕێگە ئازیز زەردەکە لە گیانێ. ئەرێ خوشێراب جوانێ مەسی نەکردێ ئەرێ خوشێراب جوانێ مەسی نەکردێ جوانیەکەی لەیلێم هاوار سەرخۆشی کردێ جوانیەکەی لەیلێم هاوار سەرخۆشی کردێ ئەوە دۆسیەیە خاڵۆ خۆزگەم بە حاڵیە ئەوە دۆسیەیە خاڵۆ خۆزگەم بە حاڵیە ماشەکا کوڵمی هەیڕۆ هەم خەت و خاڵیە ماشەکا کوڵمی هەیڕۆ هەم خەت و خاڵیە ئەی خاڵۆ ڕێبوار خاڵۆ ڕێم لەبەر ناچێ ئەی خاڵۆ ڕێبوار خاڵۆ ڕێم لەبەر ناچێ داخی ئەو ماچێ باوان لە دڵێم دەرناچێ داخی ئەو ماچێ ئازیز لە دڵم دەرناچێ. زۆر زۆر سپاس دەست و پەنجەتان خۆش بێ. زۆر مەمنون. با بێینە سەر لایەنی کۆمەڵایەتیەکە و بە گشتی و لە جەژنا تا چەند گرنگە مام جەژنە بە هەلێک بقۆزینەوە بوونە زۆر کەسێ لەواچە زۆر دەمێک بە سەردانمان نەکردبێت ئێستا بتوانین لەم جەژنە سەردانی بکەین لایەنە کۆمەڵایەتیەکان بەهێز بکەینەوە با هەر بە تەلەفونێک و بە نامەیەک نەبێت جەژنە پیرۆزەکە. بەڵێ بە دڵنیاییەوە لایەنی کۆمەڵایەتی لە ئێستەیا کەمێک هین کراوە پەردەواز کراوە کز بووە بەڕاستی هەمووشی هۆکاری ئەم سۆشیال میدیایە message ێک بۆ یەکە نێرن یان voice ێک بۆ یەکە نێرن هەمویان. لایەنی کۆمەڵایەتەکەی کەم کردۆتەوە بەس هیوادارم کە گەلی کورد سۆشیال میدیا کار نەکا لێی کەسایەتی و قەومایەتی و دۆستایەتی و دراوسێیەتی و ئەوانە لە بیر نەکەن چونکم ئێمە بەو شتانەوە جوانین کولتوری ئێمە بەو شتانەوە سەربەرزە بەڕاستی من وەکو خۆم سەردانی هەموو ئازیزەکانم کردووە لەم جەژنەیە. هەر دوێنێ؟ هەر دوێنێ تەبعەن بەڵێ. ئیتر بەنیازیشین ئەگەر ئەو ئازیزانەشی نەچووبین دوانیوەڕۆ بچین و لە خزمەتیانا بین و زۆر سوپاسیان ئەکەم. هەموو سەرقاڵی و فریا کەوی سەردانی خزم و کەس و کار بکەی. جا کاک یادگار ئێمە گلەییمان ئەکرد ئەماوە سۆشیال میدیاکەی و ئەم نامانەیە سەنت و ئۆڵەکەیە ئەمساڵ ئەوەش کز بووە. بەڵێ. کەسی وایە پێم وابێ ئەوەشی لە یاد کردووە بە قەتاقەتی ئەوەش نەماوە. یا ئەوەتا نامەکەش چۆنە خۆ نامەکەش هەندێ جار کە بۆت یەت تایبەت نیە کە بۆت هاتوە هەموو ڕەقەمەکانی ئەختیار کردوە بۆ هەر سێنت و ئۆڵی کردوە بۆ هەر هەمووی بچێت یانی نامەکەش ئەو گرنگی نەماوە کە بۆتی هەستەکەم نامەی بە گشتی بۆ هەر هەمووی چوە نەک بە تایبەت بۆ پەیوەند نێردرابێ بۆ سەحەر یان بۆ کاک یادگار جاری وا هەر نازانێ بۆ شت هاتووە ناردوویەتی بۆ هەمووی کاک یادگار خۆت چۆنی بۆ نمونە لەگەڵ ئەوە هەی ئەگەر کەسێک دەستت پێ نەگا لەوانەیە دوور بێ لێت مەجالت نەبێ هەر نەبێ بە تەلەفۆنێک. تەلەفونەکە جوانترە بەلامەوە تاکو ڤۆیسێک بنێرم چونکە لە تەلەفونەکە هیچ نەبێ دوو قسەی خۆش یادگاریەک شتێک هەر لە نێوانتانە هەیە بیری یەکتری ئەخەنەوە بەڵام بەڕاستی من لەگەڵ ئەوە نیم کە هەر بە مەسیجێک ئەو ئازیزەی کە لات گرنگە تۆ پێی بڵێ جەژنت پیرۆز بێ و هیوادارم کە بەو شێوازە نەبێت چونکم ئێمە بەڕاستی ئەگەر شتێک بمان بەسێتەوە بە یەکەوە لە ئێستایا هاتوچۆی قەوم و کەس بەڕاستی بەڕاستی کەم بۆتەوە هەر جەژنەکەیە هیوادارم کە جەژنەکەش پەراوێز نەکرێ و هاتوچۆی یەک بکەن لە موعاناتی یەک بگەن ڕەنگە من بچم بۆ لای ئازیزێکم کەم و کوڕێکی بێ کە چوومە حاڵی حازریەوە ببینم جوانتر وایە کە بە دەمیوە بم بەڕاستی ئێمە لە لایەنی کۆمەڵایەتی و ئەو کەسانەی کە ونن لە یەک یانی بۆ نمونە من ئامۆزای خۆمە کەم و کوڕی نابینم ئەو ئامۆزایەتی ئەو ئاپورزایەتی کوڕ ئەو کوڕی خاڵێتی هۆکار ئەوەیە کە هاتوچۆی یەک ناکەن یان بۆ نمونە هیوادا ئەو کەم و کوڕیانەی کە لە ژیانی ئەو کەسانە لە باری دەرونیەوە دروست ئەبێ لە باری دەرونی چونکم بەڕاستی لەم سەردەمەیە موعانات ئەوەندە زۆر بۆ دەرونی هیچ کەسێک ساف نییە بەڵام من ئەبینێ تۆ ئەبینێ ئەوە بینێ ڕەنگە هۆکارێکی دڵخۆشی بێ بۆی، هیوادارم کە ئەو شتە بەجێ بێنن، چونکم هەتاکو تۆ کەسەکەی خۆت نەبینی کەم و کوڕی نابینی، هاتوچۆ هەبێ خۆشە. هەر دڵی پێی خۆشە ئەو کەسە ئەبینێ، هەنێ جار هەر ئەوەی کە بۆ نمونە ئەبینێ کەسێک هەیە دەرگای ماڵەکە لێیە دڵی بەوەش خۆشە، تەنانەت کە بەداخەوە تۆزێک ئێستا خەریکین ئەوەش لێک درێخەکەین، چیتری جەژن بەلاتەوە جوانە، بۆ نمونە جەژنانە وەرگرتن، جەژنانە پێشکەش کردن. وەڵایی بەڕاستی من وەکو خۆم جەژنانەم زۆر بەخشیوە بەڵام تازە لەوەش دەرچووە جەژنانە وەرگری لە هەموو تەمەن مامە من لەم تەمەنەشە بەخوا دڵم پێ خۆشەوە لانەی هاوکارمان هەموو هاوکارانی بەسەر بوو نازانم بە چەندێکی لە گروپی میوزیسیان لەبری ئەوانیش جەژنانەیان نابوو دوێنێ بەڵێ یاویانە بە لانە ئەوان با مایکەکە تۆ با بچین بزانین کاک ڕێبازی فەقیر چای خڕ وتی دیێ ژنانەی چی کاک ڕێباز چۆنی؟ دوێنێ سەردانیەکانت چۆن بۆ لە یەکەم ڕۆژی جەژنە؟ جەژنە پیرۆز. سڵاوتان لێبێ. سڵاو. دووبارە جەژنیشت پیرۆز بێت. جەژنتان پیرۆز بێت دووبارە. وەڵاهی سەردانی هیچ شوێنێکم نەکردووە. هیچ شوێنێک؟ نەوەڵا دوێنێ. مەجال نەبوو؟ دوێنێ بەیانەکەی لێرە بووم. بەڵێ لەشتان ساغ بێت. زۆر سوپاس. ئیتر بە کۆنسێرتێک چووم بۆ هەولێر. شەو تەقریبەن سەعات سێ وانە گەڕامەوە. کەواتە لە ئەرکا بووی قەیناکە. ئەرێ وەڵا ئیتر ئیشەڵا ئەم دوانیوەڕۆیە سەحەر خان دوای بەرنامەکە مەجموعەی ماڵی چاکم داناوە. لیستت نووسیوە؟ سەردانە ئەگینا زۆرم حەز لە هاتوچۆیە من زۆرم حەز لە تێکەڵاویە حەزم لە پەیوەندیە کۆمەڵایەتیەکانە بەڕاستی دواجار هەر ئەوەیە کە گرنگە بۆ ئێمە بۆ ژیانی ڕۆژانەمان بۆ هەموو بوارەکانی ژیان کە ئینسان ئەبێ کۆمەڵایەتی بێ بە هاتوچۆ نەک بە تەلەفون زۆر حەزم لە تەلەفون نییە بەڕاستی. فەقی مەجالیشە نییە حەزیشە بە تەلەفۆن نییە ئا ئەمە چۆن دەبرەکەی. مەسەلەن نیوەڕۆکەی تا کاتی ئێوارە نانخواردن مەجالم هەیە لەو بەینەیا 20 بۆ 30 ماڵێک ئەتوانی بەسەر کەیتەوە. ئەی لە خوا بەزیا کەواتە گرنگ ئەوەیە کە ئەمڕۆ. یەکی دە دەقەیەک. تۆ 20 دانە بەسەر کەیتەوە موهیمە وەڵا. ئەوە هاوکاران ئەڵێن باکی بەنزینەکەی لێ پڕەکەی یاڵڵا لەسەر خۆت. سەحەر خان یەکی دە دەقە بەسە. کەواتە گرنگ ئەوەیە ئەگەر بۆ دە دەقەش بێت ئەم لە لیستەکەیا دایناوە کە. چەکلاتەکەی وەرەگرێت و خۆم وارەکی کە. دەی باشە ئیشەڵا هەر لە جەژن و خۆشییا بی فەقیر چەند ساڵە ئێوە هەر لەگەڵ ئێمە جەژنەکەن بەیانیان ئەبێ خێزانەکانتان خانەوادەکانتان گردنی ئێمە ئازا کەن دوایەوە ئێوە سپاسیان ئەکەین کە ئەوەنە هاوکارتانن. بەڕاستی ئێمە توانین بەردەوام بین. ئیتر لێرەش وەک جەژنە پیرۆزیان لێ کەین. جەژنیان لێ پیرۆز بێت زۆر زۆر سپاسیان ئەکەین ئا ئەوە لە پشتی ئێوە ئەوەستن بۆ ئەوەی کە ئێوەش دوایی بە ئینەرژیەکی زۆرەوە سێی شەو ئەخەویت بەڵام هێشتا هەر ئا ئەوە پڕ لە ئینەرژی دێیتە لای ئێمە. بەخێرهاتنی کاک یادگاری خۆشەویست ئەکەم لەگەڵ ژەنیارە خۆشەویستەکەی کاک عەتا. جا کاک ڕێباز یەکێک لەو کەسانەی بەرەو ڕوو ماشەڵڵا هەمیشە دەم بە پێکەنینی بەڵام زۆر هەستە ناسکە با ئەوەش بڵێن چون زۆرێک لە کەسەکان کە هەمیشە دەم بە پێکەنینن ئەوە نیە کە لە ناخیانا هەیە زۆر پڕ لە هەستن بەڵام ئەمڕۆ تەبعەن ئیتر جەژنانەشمان ئەوێ لە تۆ چی خۆشت لایە؟ وەڵاهی بۆ ئەوەیان مەگەر دوایی. نە بۆ دوایی خۆ ئیتر داوای گۆرانیمان لێ نەکردی دوایی. بۆچی دوایی لە کاتی بەرنامەیە شتێک. ئاخر بیری لێ ئەکەمەوە بۆی شتێکی بە قوەت بێت چونکە ئێستا زۆر خەڵک بە شتی ئیعتیادی پێ ناکەنێ. کەواتە گرنگە بیری لێ بکەرەوە دوایی شتێکمان پێشکەش کە. خزمەتانە. کاک ڕاستی تۆ دوێنێ چیت کرد سەردانت کرد یان هەر تۆش لەگەڵ جەماعەتا بوویت و نەتوانیوە؟ باسەکەی دوێنێ بەیانی لێرە بووین. بەڵێ لەشتان ساغ بێ. چونکە زووش هەستابووین. تۆ کەی هاتیتەوە؟ دوێنێ شەو لەگەڵ کاک ڕێباز ڕۆشتی؟ کەواتە شەش سەعات سێی شەو هاتۆتەوە؟ من لە شوێنێکی تر بووم. ئەها لیستەکەو ئامادە کردە بۆ ئەمڕۆ؟ لیستەکە بڕوا ناکەم هەر تیای نابێ لەبەر ئەوەی ڕۆمەوە نان ئەخۆم و ئەنووم. نا هیوادارین لەوەی با ئەم دوو ڕۆژە خەوەکە نەبێت سەردانیەکانت بکە خەوەکە هەڵگە بۆ دوو ڕۆژی دوای چوارشەممە و پێنجشەممەش وابزانم هەر پشووە. ئا لەسەر جەژن حسابە؟ بەڵێ. کاک ڕاستی پێم وابێ تۆ ئەمەنە هیلاکە بی جەژنان فریای جەژنە پیرۆزە و ئەمانە ناکەی وایە؟ بڕوا ناکەم. خزم و کەس و کار ئەڵێن ئەڵێن لێک تێگەین وایە؟ قەی ناکەم. پێم وابێ ئەمە نەوتویانە ئەزانین سەرقاڵی تر تۆش باشە بیانەکەی دەست کەوتوە پاڵی خۆتت لێ یاوەتەوە وایە؟ بەڵێ بەڵێ. دەی باشە دەستەکانت خۆش بێ کاک بەرهەم. بە لەشی ساغ. دووبارە جەژنت پیرۆز بێت و. نە فەقیر وەعد وایە بیر بکاتەوە لە یادگاریەکان ئەو جارێک. زۆر سوپاس. بەخێرهاتنی ئەو دوو هونەرمەندەش دەکەم. وەڵای من نوقڵی چاکم کۆ کردەوە دوێنێ. ئەی تۆ نوقڵیشت کۆ کردۆتەوە بۆ چێ لە جەژنەکە؟ مەجالم نەبوو من ماڵی چاک گەڕام. دەی لەشت ساغ بێ ئەم دوو ڕۆژەش ماوە جارێ. بەڵێ ئەرەوەڵا. زۆر باشە. کاکە پەیوەندە بێت ماشەڵڵای لێ بێ کاک بەرهەم چالاک بێت نا تۆش وەکو کاک ڕێباز دە دەقە هەمووی بەسەرەکەیتەوە. وەڵا نوقڵی چاکم کۆ کردەوە من ماڵی چاک گەڕام سپاستان ئەکەم. ئەی یەخوا هەر بەخۆشی ئیشەڵڵا. کاک عەتا دووبارە بەخێر بێیت و جەژنت پیرۆز بێت. سپاستان ئەکەم دەستان خۆش بێ بۆ ئەم بەرنامە جوانە. بەخێر بێی. زۆر سپاس پیرۆزبایی جەژن. شەو فریا کەوتی بخ ئەی تخوا بمبورە پیرۆزبایەکە بکە جا پیرۆزبایی کەم جارێ پیرۆزبایی خۆم ئاراستەی تەواوی گەلی کورد دەکەم هەر چوار پارچە و دەستخۆشی بەم برا بەڕێزانە ماندووە بن لە پشتی کامێرا بەخێراتنی ئەم بەڕێزانە کەم هەمویان برای منن. لە ڕاستیا من دوێنێ پێش جەژن سەرقاڵی ڤیدۆ کلیپێ بووین بۆ مامۆسا تەواوی کەین ئیتر هیلاک بووم بەڕاستی من دوێنێ هەر بە خەو بەسەرم برد. کەواتە تۆ دوێنێ خەوتوویت؟ ئەرێ وەڵا بەس خەوتووم هیچم نەکردووە. پلانە نییە؟ ئەمڕۆ شەوە تا لێرەین ئیتر جارێ دوای بەس نانی جەژنە خواردووە وایە نانی بەڵێ بەڵێ ئەرێ وەڵا. گرنگە وێ بەشدار بووبێ لە نانی جەژنەکەشا هەر باشە. گیانە بێ لەخوا پێم وابێ هەر خەمی وەت بوو بەرنامە وتت کەی تەواو ئەبێ پێم وابێ دوێنێ شەو باش نەنووستی هەر ڤیدیۆ کلیپەکەی کاک یادگار بوو. هەر ئەمشەویش بەخوا باش نەنووستم. بۆ شانسی بەرنامەی ئێمە. ئیتر چوکا من لە ماڵۆ ئەها ستۆدیۆم هەیە خەریکی ئیشی هونەریە بووم وانە درەنگ خەوم بەڕاستی. دەی ئیشەڵا پڕ لە ئینێرجی ئەمڕۆ لەگەڵمان بیت دوای بەرنامەش پشوویەکی باشی بۆ بە وەکو کاک ڕاستی. ئیشاڵا دەستان خۆش بێت. دووبارە بەخێر بێیت دووبارە بەخێر بێیت. کاک یادگار ماشەڵڵاتان لێ بێ بەخوا هەر هەمووی کەم خەو هەمووی کەم پشوو بەڵام چالاک لەگەڵیا. وەڵا وەکو پێم وتی ها لە وتم وتم حەیاتی ژیانە ئیتر ئەبێ لەگەڵیا ڕابێی بەردەوام بی. ئێ دوێنێ هیلاک بووم بە بۆنەی ڤیدیۆ کلیپەکەوە تاوتان کرد؟ وەڵایی چەند شەوێکە مانووە پێوەی بە حوکمی ئەوەی مۆنتاجەکەش هەر خۆی ئەیکرد کارژی کاری تەسویر و هەتا دەنگ و مۆزیک و هەموو شتێک هەر خۆی بوو لەشی ساغ بێ ئیتر بەو هۆیەوە load ێکی لەسەر بوو زۆر مانوو بوو پێوەی ئەشبوایە هەر بۆ جەژن بڵاو بوایەتەوە. یەعنی ئەم کەی بڵاوتان کردەوە؟ بڵاو بوویەتەوە وەڵایی مامۆستا دوێنێ بوو؟ دوێنێ ئێوارە بڵاو بوویەوە. ئیشەڵا زۆر سوپاست دەکەم. ئێستا جەژن وردە وردە وای لێ هاتووە بە خۆشحاڵی ئێستا خەریکە تۆزێک ئەو کاڵبوونەوە یانی زیاتر باشتر ئەبێت بەڵام کاڵبوونەوەیەکی پێوە دیار بوو ماوەیەک جەژن چ شتێکی جەژن هەیە لە مناڵیا کە بیرت بێت تا ئێستا ئەو کاتە جەژن گەرم و گوڕتر بووە جیاوازتر بوو کە ئێمە مناڵ بووین ئەچوون بۆ جەژنەکە ئەچوون بۆ یاریش تو ئێستا ئەمانەش نەماوە زیاتر چ شتێکی جەژن هەیە لە مناڵیەوە بیرت بووبێت؟ وەڵاهی ڕاستی هەر وەکو ئەو مناڵانەی ئەیسە کە چەند حەزیان لە جەژنی ئێمەش هەر وا بووین بە مناڵی بەڕاستی. ئاواتەخواز هەتا بە شەوی بەراتیش مورتاح بین. مناڵ هەر وایە تر ئەو شەوانەی کە خۆش ئەگەڕێ و ئازادە و ئەو ڕۆژانەیش هەر بە تایبەت بەڕاستی زۆر شتی شتیکی وام لە یاد نییە بەڕاستی بەس بە حکومی ئەوەی کە هەروەکو مناڵانی کوردستان بە عام هەموومان مناڵ بووین ئەو شتامان بیرێ بەس ئێستا یادگاریش هەیە بەشی خۆی بەس ئەسە شتێکە بیر نیە شتێکی وام بیر نییە بەڕاستی بەس ئەو ئەزانم زۆر حەزم لە جەژن بوو بە مناڵی. حەزم لە جلی جەژنەکەش بوو یا جەژنەکە حەزم لە جلی جەژن بوو حەزم لە یعنی بەڕاستی هەر بە بوونی جەژن من ئاواتمە خواست بە مناڵی هەموو مناڵێکە هەموو مناڵێک وایە بەڕاستی بەس ئیتر. یەک بەشی بوو کاک یادگار ها شەو درەنگە نووستی شەوی جەژن بوو تەبعەن هەندێک جار ها عایلەکان لە دەوری یەک کۆ بوونەوە ئیتر مناڵ بە یەکەوە یەکیانە گەر شەو درەنگە نووستن بەیانی زوو هەڵیانەسانی جەج خاواڵو لە خوات بوو بازت لێ بنن ئێسا گەورەی یانی ئاوات بۆ ئەو ڕۆژانە ئەخوازی بەداخەوە بەڕاستی قەدری نازانین جا کاک یادگار ئێستا وەکو خۆت با بڵێن فریا کەوی ئامادەکاری بکەیت پێم وابێ تۆ فریا ناکەی لەگەڵ هاوسەرەکەت بچیتە دەرەوە و جل بۆ مناڵەکان بکەی هەمووی پێم وابێ لەسەر وەڵایی بەڕاستی هەموو ئیش یا ئەوە هەموو ئیشەکان کەوتووە بەسەر خێزانمە بەڕاستی من سوپاسی ئەکەم. ناهەقی نیە گەرد نازایی لێ کەی. ئەی من ناڵێم رادبێژم و گەزەلم تۆ گەرد ماچاکە جا من تۆزێک چاخۆریشم زۆر حەزم لە چایە باوەڕکە وەڵا ڕوون زۆر من حەز لەگەڵ تاریک نیم. کاتی وایە تا دویش و هەر چاتی ئەکا ئاخر بەڕاستیەوەش بۆ خۆی معاناتە ئیشە مۆزەفیشە بەڕاستی وەڵی مڕۆ وای لاتۆ ئیشێک مەشغوڵ تەکا شتێکی بۆ نمونە تۆ دوانزە ئەڕۆیتەوە لە بۆنەیەک لە گەعدەیەک لە شتێکە تەبعەن تۆش ئەبێ سەعاتێکیش لەگەڵەوە قسەیە بدەمە تەقەیە. بەسە پێشی کەوتوو گەردناسایەکەی خۆ کردووە بۆی ئیتر من نەجاتم بووە تەبعەن ئیتر هۆکارەکە ئەوەیە کە ئەڵێم تا دووی شەو یان بۆ نموونە بەڕاستی ئیتر من ئەو نازانم من زۆر بە مناڵی زۆر حەزم لە جەژن بوو ئیتر یادگاری ئێستاش حەزت لێیە و وەڵای ئێستا ئێستا هەر وەکو عامە چۆن ئەڵێی شتەکە زۆر ئەی تەبعەن ئاساییە. هەموو هیلاکی ژیانە ها حەزەکەین بەڵام بەداخەوە ئەمەنە هیلاکین لانێ وەکو جاران چێژی لێ وەرناگرین. کاک یادگار بچینە لای بەرهەمێکی دیکە. بەسەر چاو لە خزمەتانم بەسەر چاو فەرموو. من دڵگرانیم کەسێ ئاوسەردە من دڵگرانیم کەسێ ئاوسەردە بۆ هەموو شوێنێ دولبەر دەستی لە دەستە هیوام کەوایە دڵت نەشکێنێ چۆلەکەی خۆزگە دێ هەڵنەفڕێنێ با باخی ژینێت بکا بە پەرژین ئەسێرەی تۆ بێ قوربان لە شەوگاری ژین دڵیت بۆ بکە بە فەرشی بەرین بۆ هاتوو شۆکەی تۆی گوڵی نازەنین بۆ هاتوو شۆکەی تۆی گوڵی نازەنین. ئەمشەو بە یادی دوو چاوی تۆوە ئەمشەو بە یادی دوو چاوی تۆوە چاوم نەچووە خەو ڕۆژم کردەوە چاوم نەچووە خەو ڕۆژم کردەوە خەریب و دەردی شەوم بیرەچووە خەریب و دەردی شەوم بیرەچووە هاتی برینەکەت تازە کردەوە هاتی ئازارت تازە کردەوە لە شوعلەی جوانی قوربان خۆ ڕازانەوە منت خستە نێو دەریای ئەسکان دەر ئەتۆ نازداری ئەی شوعلەی نازەر ئەتۆش نازداری ئەی شوعلەی نازەر. ساڵێم دووری هەر بە تاسەتم سەد ساڵێم دووربی هەر بە تاسەتم تامزرۆی بۆنی یەگەناسەتم تامزرۆی بۆنی یەگەناسەتم خۆزگەم بەو کەسە سە ساڵە مردووە لە خەفەت خواردن دولبەر خۆی بێ بەش کردووە ئەی دڵ ئەی نازدار ئەی شیرینی من ئەی شیرینی من نێو گوڵ و گوڵزار ئەی شیرینی من نێو گوڵ و گوڵزار. خەزای تۆ بکەوێ لە هەرشێکمە قەزای تۆ بکەوێ لە هەرشێکم هەست کە من تۆمە بێ دولبەر ماڵ دنیام بۆ چاوەست قەزای تۆ بکەوێ لە چاوی ڕاستم چاو چەپم بۆ خۆم تۆی پێ بناسم تاکای چاوەڕوان نامەکانی بم تاکەی چاوەڕوان نامەکانی بم چەند لە دوای بەرهەم قوربان زامەکانی بم تاکەی دانیشتم تاینەکان دەم گەوار فرۆش بوو مایان بوو بەسەر گەوار فرۆش بوو مایان بوو بەسەر. زۆر زۆر سپاس دەستان خۆش بێت جا کاتێک گۆرانیەکەت ئەوت سەیری جەنابتم ئەکرد لەگەڵ کاک ڕێباز ئێوە بەیەکەوە هەر بەردەوام تەنسیقتان هەیە لە کاتی گۆرانیوتنەکە بەدەر لە کار یادگاریت هەیە لەگەڵ بۆ نمونە کاک ڕێباز کاک ڕێباز زۆر جوانە هەرچێ من باسی کاک ڕێباز ئەکەم ئەو چاوانەی خڕەبێتەوە واسێن تۆ ماڵ ئاوان بێت جارێ بی لە یادگاریەکە بکەرەوە ئێستا دێینەوە لات کاک ڕێباز. یادگاری تۆ لەگەڵ کاک ڕێباز و ئەوانە؟ مامۆستا ڕێباز ئینسانێکی جوانە بەڕاستی. نەک ئەوەی کە خۆی دانیشتبێت. بەرکەوتنمان کەم بووە بەس دوور بە دوور سۆز و ڕەحمێکی زۆرم بۆی هەبووە. هیوادارم کە لەش ساغ بێ هەموویان مامۆستا عەتا، مامۆستا بەرهەم ئەم پیاوە ئازیزە، مامۆستا ڕاستی خۆشەویست مانوو نەبن. بەڕاستی موحەبەتێکی تایبەتم بۆ مامۆستا ڕێباز بەس یادگارێکی وامان نیە نازانم بەڕاست. هیچت لەبیرە؟ هەر جەژنەکەی پێشوو بوو. ئەگەر عەزیەت کێشی کاک ڕێباز چۆن کاک ڕێباز گیان؟ قوربانم سپاس. قوربان. کاک ڕێباز بزانم مایکەکە و ئەگەر دایگیرسێنی ئەزیەت نەبێت دەست خۆش. زۆر سپاس کاک یادگار گیان منیش هەروەها جەنابت کەسێکی زۆر بەڕێز و خۆشەویستی لە مەجالی خۆت دەنگێکی زۆر باش و سۆزێکی زۆر تایبەتی هەیە منیش ئەمە وابزانم دوو جەژن پێشوو تر بوو لە خزمەتیا بووم هەر بەیانیەکەی بەداخەوە کاتێکی ئەوتۆشمان نەبوو بۆ ڕاهێنان و ئەوانە بەڵام ئیتر ئیشکردن لەگەڵی زۆر ئاسانە و زۆر بە لەبەرەی تەجروبەیان زۆرە بەڕاستی ئەتوانن زوو بە ئاسانی ئیشەکان بە ئەنجام بگەیەنن دوای سەرکەوتنی زیاتر و بەردەوامی ئیشەڵا. یادەوەریەکەت بیر نەکەوتەوە یادگاریە خۆشەکە؟ وەڵا باسی خواردنی جەژن و ئەوانە کرا من ئەو ساڵێکیان بیرمە وابزانم چەند ڕۆژێ پێش جەژن بوو ڕەمەزان ڕەمەزان بوو. ماڵی ئێمە یاپراخیان کردبوو ئێمەش. ماڵی خۆتان یانی بەڵێ لە کوێ؟ لە دە نەفەر خوانەی بڕێ. ماڵی دایکت ماڵی بەڵێ بەڵێ خەسووت؟ ماڵ نا نا ئەو کاتە خێزانم نەبوو ئەها یانی زۆر بە مناڵی باسەکەم. بەڵێ. یانی سەحەر خان مناڵیم کەم بیرێتەوە من زۆر شتەکانی مناڵیم زۆر بیر نایەتەوە بەڵام ئەوەی کە لە بیرمە ئەوە بوو یاپراخمان نەبوو ئێمەش یاپراخمان نەئەخوارد. ئیتر ماڵەکی دراوسێمان جاران بە ڕاستی وەکو یەک ماڵ وابوو. وایە کاسە دراوسێ هەبوو. هەر زۆر زۆر ئێمە دایکم خواردنێکی ئەکرد نیوەی کۆڵانەکە یانی ئاوا هاتوچۆی هەبوو شتمان ئەبرد ئەوانیش شتیان ئەهێنا هەمە ڕەنگ بوو سفرەکە یانی بە یەک خواردنەوە دانامرکایتەوە یاپراخمان هەبوو یاپراخەکە وتی بێ بۆ ئەو بەر ماڵەکەی دراوسێمان بزانە چیان هەیە بەشکم برنج و شتیان هەبێ بتدەنێ قاپەکە پڕ بهێنەوە. منیش یاپراخەکەم برد وتم باشی پورێ گیان وتی بەخێر بێ یاخوا بۆنی یاپراخەکە ئەو کۆڵانەی ئین کردبوو وتم وەڵا ئەمەم هێناوە یاپراخە ئێمە نایخۆین دایکم وتی بزانین چیان هەیە بماتێ وتی وەڵا تەماتەمان هەیە تەماتەی سوورە تەماتەی سوورە کراوە منیش وتم ئاخر دە وەڵای نابێ یاپراخەکەم بردەوە یاپراخەکەم بردەوە ژنەکەر بە دوامەوە بوو بۆ یاپراخەکە بۆنەکەی ئەوەنە ئین بوو بردمەوە بۆ ماڵەوە وتم چۆن ئێمە تەماتە کەواتە تۆ بە گۆڕینەوە بردووتە گەر شتێکی خۆشیان نەبێت ئیتر هەر دەتێ. حەیایان بردم بڕواتە بێ بیرمە لێیان نامێ لەسەر ئەو تەسەروفە زۆر ناخۆش بوو. ناچار یاپراخەکەو خوارد. ئیتر ئا نا وەڵا بردمەوە بۆ ماڵی دراوسێکەمان ئەی تەماتەکەو هێنا؟ تەماتەکەیان هێناوە ئەوەشمان نەخوارد. توخوا لە جیاتی ئەمە بە نانەکە گۆڕینەوە لێدانێ باشە کردوویەتی خوارد. حەق بە حەق بووە ئەوەی تۆ بە گۆڕینەوە کردووتە. ئەرە وەڵا وامەزانی هەر ئەبێ شتێک بێنی یانی نەبێ بە دەستی خاڵی بێیتەوە. ئەی یاپراخ ئەو هەموو مەسروفەی تیا ئەکرێ نابێ بێ بە تەماتە وانیە مامۆستا؟ دەستەکانت خۆش ئینجا ئەم ئەم کاسە دراوسێیە زۆر جوانە لەوەی کە تۆ جاری وایە و کاک ڕێباز ئەڵێ خواردنەکەی خۆتە حەز لێ نیە کاتێک کێکێ بۆتە هێنێ ئەوە ئەخۆی. ئەرەوە سفرەکە بەتاڵ نامێنێتەوە. ئینجا سەحەر با بزانین لە ناوچەکان بە گشتی و لە گوندەکان بزانین چۆن جەژن ئەکەنەوە لە گوندێکی سەر بە شارباژێڕ بزانین ئەمان ڕێوڕەسمەکانی جەژن چۆن بەڕێوە ئەبەن گەرم و گوڕیەکەی چۆنە لە لایەنی کۆمەڵایەتیەکەیەوە چۆنە جا بە شێوەیەکی ڕاستەوخۆ هاوکارمان لانەمان لەگەڵا ئەبێت بۆی پێمان بڵێ بزانین دووەم ڕۆژی جەژن دەبێت چۆن بەڕێوە ئەچێ. لانە سڵاوو لێبێ بەیانی و باش جەژنیشت پیرۆز بێت. بەڵێ پەیوەند سەحەر سڵاو لە ئێوە جەژنی ڕەمەزان لە ئێوە و لە سەرجەم کارمەندانی کورساتی ئەزیز و بینەرە خۆشەویستەکانمان پیرۆز دەکەین لە هەر جێگەیەکی ئەم دنیایان. وەکو تۆ باست لێوە کرد من ئێستا لە یەکێکم لە گوندەکانی شارباژێڕ و بە تایبەتیش لە گوندی قەڵاچوالانی کۆنم ئەمڕۆ هاتووم لەگەڵ گوندنشینانی ئێرەیا بە چڕ و پڕی باس لە گەرم و گوڕێکانی پەیوەندی کۆمەڵایەتیەکانەکەم بە تایبەتتر لە جەژنە زۆر کات زۆرینەمان گلەیی ئەوە ئەکەین ئەڵێین ڕۆژانی جەژن سارد و سڕی پێوە دیارە ڕەنگە ئەو گەرم و گوڕی کە لە ڕابردووە هەبوو بێ لە ئێستا نەمابێت با بزانین ئایا ئەم بابەتە لە لای گوندەکان و لە گوندنشینەکانیش بەم شێوازەیە بۆیە لەگەڵمان بن سڵاوتان لێ بێ کاتتان باش جەژنی ڕەمەزانتان پیرۆز بێ ببورن دانیشن زۆر بەخێر زۆر سپاستانەکەم سڵاو لێ بێ مامۆستا گیان جەژنی شلێ پیرۆز بێ. خوا مبارەکی کا لە ئێوەش و لە هەموو لایەک و لە. سەرجەم موسوڵمانانی جیهان و کوردستانیش بە تایبەتی. زۆر سوپاس مامۆستا ئێمە زۆر کات گلەیی ئەوە ئەکەین ئەڵێین جەژن زۆر گەرم و گوڕی پێوە دیار نەماوە لە چاو ڕابردووە ئێمە لە شارەکان واڵین لە گوندەکانیش بەو شێوازەیە ئێستا؟ وەڵای لە گوندەکان تەقریبەن تۆزێ لە شارەکان باشترە گەرم و گوڕی پێوە ماوە بەڵام گەرم و گوڕی جەژنیش هەرمووی بۆتە هۆکاری ئەم تەکنەلۆجیا و شتە کە پێش کەوتووە هەمووی بە تەلەفون پیرۆزبایی ئەکا و پیرۆزبایە نێرێ و تۆزێ ئەوەیە ڕەحم کەم بۆتەوە ئەگینا لە گوندەکانا هەر باشە بە شێوەیەک سایەمە دوێنێ جەژن بووە لە گوندی قەڵاچۆلان بۆ سەعات دە تەواو بووین یەعنی لە ماڵەکان دەوری 70 80 ماڵ هەموو ماڵەکان گەڕاوین وەکو شار نییە هیچ ماڵێ نەگەڕێ. باشە ئێوە هەر ئەچن لە دەرگای ماڵەکەیان و نوقڵەکە هەڵەگرن و یەنە دەرەوە؟ نەخێر ئەبێ وەکو لادێ دەستوری لادێ وایە ئەچی نوقڵەکە هەڵەگریت و گەردن ئازایی لە یەک ئەکەی ئەگینا گەر مەسەلە نوقڵەکە بێ و چاوپێکەوتنەکە بێ لە مزگەوت پیاوەکان هەموو یەکتری ئەبینین لەبەرئەوەی عایلەکانمان لە ماڵەوەیە بۆی یەکتری ببینین و ئەوانەی کە دڵیان لە یەک عاجز بووە و تۆزێ شتێک ڕووی یابێ لە بەینیانە گەر نازایی بکەن لە ماڵەکانا دانیشن چایەک و شیرینیەک ئەخۆن و. باشە مامۆستا بێگومان ڕەنگە زۆر کات ئێمە باس لەوە بکەین بڵێین بۆ نمونە جەژن لە سەردەمی مناڵیمانا خۆشتر بوو یاخود جەژن بەس بۆ مناڵە بۆ گەورەکان نییە تۆ لەسەر ئەم بابەتە بۆچوونت چییە؟ وەڵایی جەژن بۆ هەموو خۆی ئێمە دوو جەژنمان هەیە وەکو موسڵمان جەژنی ڕەمەزان و جەژنی قوربان جەژنەکان جەژنی ڕەمەزان بە تایبەتی جەژنێکی تایبەتە چونکە سی ڕۆژ هەمووی بە ڕۆژووە ئنجا وەکو خۆشی دەربڕین و شادی دەربڕینێک وەکو موسڵمانان جەژنێکی جوانە. ئنجا بەیەکەوە ئاشتەوایی دروست دەکا، مەسەلەن وەکو جەژن بۆ مناڵ، مناڵەکان خۆیان ئەگۆڕن و تایبەتە یەعنی جەژن تایبەتە بە گەورە و بچوک فەرقی نییە، بەڵێ بۆ مناڵ تایبەترە جەژن و جەژنانە و هات و چۆ و سواری پاسکیل و نازانم بەعزێ شتە بن وەکو مناڵەکان پێیان خۆشە، بەڵام گەورەکانیش هەر عەینەن شتە. باسی جەژنانەم کرد من دوێنێ لە ستۆدیۆ جەژنانی باشم کۆ کردەوە جەژنانەو یاوە بە مناڵ ئەم جەژنە. بەڵێ ئەرەوەڵا جەژنانەشمان ناوە بە مناڵەکان گەورەکانیش داوای جەژنان ناکەن ئێستا موشکیلەکەمان ئەوەیە. منیش بەخوا دوێنێ لە ستۆدیۆ لە میوانەکانیشم داوا کرد. بەڵێ وەڵا خێزانەکەم ئەیوت چی پێ ئەبێ بیکەی بە دوو کەتەوە لە گیرفانتا وتم جا شتی وا چۆن نەبێ خۆ ئەبێ بەشی مناڵەکانیش بمێنێ. ئێ زۆر باشە ئیشەڵا لە جەژن و خۆشیا بن مامۆستا گیان زۆر سوپاس بۆ تۆ با بێمە لای ئەم کوڕە جوانە کوڕی جوان چۆنی؟ پێم بڵێ ئەمڕۆ جەژنی ڕەمەزانە جەژن ئەم جلە جوانانە بۆ جەژن کڕێ تۆ باشە دە تۆزە قسەم بۆ بکە عادی وەرە پێشەوە با بزانم ئەی جەژنانە کۆ کردەوە کەس جەژنانە یایتێ چەنە کۆ کردوتەوە زۆر زۆر ئەی نقڵ و شینیرین زۆرە خۆی تۆز تۆز تۆزە بێ خۆ ئافەرین دەی ئیشەڵا هەر لە جەژن و خۆشیا بی کوڕی جوان مامۆستا گیان سڵاو لێ بێ. ئەدی کوڕی جوان تۆ یەک تۆز وەرە ئەم لاوە با من بتوانم بچمە لای مامۆستا جەژنی شەلێ پیرۆز بە ئیشەڵا هەر لە جەژن و خۆشیا بن. لە ئێوەش پیرۆز بێ و بەخێر بێن سەرچاوم. تۆ باسێکی ئەوەم بۆ بکە با بزانم تایبەتمەندی جەژن بە تایبەتر لە گوندی قەڵاچوالانی کۆن چۆنە؟ گوندی قەڵاچۆلانی کۆن و هەموو گوندەکانی کوردستان من وای ئەبینم هەر لە کۆنەوە لە ڕاستیا لە لادێکانە جەژن سەعاتێ بۆ دوو سەعاتە دوای ئەوە کۆتاییە مەگەر میوان و شتی ئەملاولا بێت بەڵام لەگەڵ شارەکانە فەرقی زۆرە من لە شارە لە شارە جەژن لە ڕاستیا بۆ مناڵە من مناڵی شارم بیریە لە شارە جەژنمان ئەکرد ئەچین بۆ کورسی کورسی و بۆ چەنگ فەلەق و بۆ ماین چەقەڵ و بۆ سارە و بە ئەسوی ئەسپ و عەرەبانە ئەڕۆشتین بۆ سشنار و ئەو بەڵام لە لادێیا لە ڕاستیا ئەوە نییە فەرقی زۆرە لادێ و شار فەرقی زۆرە ئەو سێ ڕۆژەکە لە شارە خەڵک هاموشۆ ئەکا لە لادێیا هەر وەنی کە یەکتریتان بینی و هین بوو مەگەر میوانی ئەملاو لابێ گیان. باشە مامۆستا کە هاتم بۆ ئێرە وتم باسی جەژنێکی ئێستا و جەژنی ڕابردوو ئەکەین تۆ وتت ئەو بابەتە بۆ خۆم هەڵگرە قسەی باشی لەسەر ئەکەم پێم بڵێ بۆچی زۆر کات گلەی ئەوەکەین ئەڵێین لە ڕابردووا جەژن گەرموگوڕی زیاتری پێوە دیار بووە، جەژنی ڕابردوو خۆشتر بووە لە ئێستا، ئێستا تۆزێ سارد و سڕە، ئەمە پەیوەندی بە چییەوە هەیە بەڕای تۆ؟ وەڵای سارد و سڕێکەی لە لادێیە زۆری ئەگەڕێتەوە بۆ مەسەلەی ئەرز و ئاو و عاجزی یەکتر و ڕەمەزانان ئاش دەبینەوانێ جەژن ڕەمەزانان بۆ قوربان دانیشتن هەم ئاش دەبینەوانێ ئا ئەوە چێ سەر عەرزی ئەوە چێ سەر ئەو شتانە هەیە لە لادێ لە ڕاستی. ئەم جەژنە کەس ئاشت کردووەتەوە تۆ مامۆستا؟ وەڵاهی لە خوا بەزیابێ ئەم دێ باشە یەکێتی و برایەتی تیا هەیە. زۆر باشە دەستان خۆش بێت. زۆر شوێن ئەوە نییە لە ڕاستی. دەستە خۆش بە مامۆستا گیان هەر لە جەژن و خۆشیا بیت هەر بێمە لای بەڕێزت سڵاو لێ بێ و جەژنت پیرۆز بێ. جەژنە خۆ پیرۆز بێ لە ستافەکەشتان و لە کەناڵەکەشتان کە ئەرکتان کێشا و هاتوون بۆ دێکەمان ڕێزی تایبەتیتان هەیە. زۆر سوپاس دوێنێ کە یەکەم ڕۆژی جەژن بوو نان و چێشتی جەژنتان ئامادە کردبوو لە ماڵەوە؟ ئەرێ وەڵا چیتان هەبوو؟ وەڵا بێوە ناخۆش قەلمان هەبوو. یەک دوو زاوام هەیە لە کۆیە و لە سلێمانی و هاتوون ندای قەرەباڵغ بووین یانی بە حەقەت. قەلی خۆشتان بووە نیە؟ ئای خۆمان هەرەوەڵا. جاڵان قەلی کوردی ئەگەر خۆت بەخێوی. جا کەی دێن وەڵا ئی کەشمان هەیە وەرن ڕۆژی کە وەرن و بەبێ ئەم کەناڵ شتانە وەرن خزمەتتان ئەکەین و بۆتان بە برنجی کوردی و بە قەلی کوردی بۆتان لێنێن و بیخۆن و. یاخوا ماڵتان هەر ئاوەدان بێ هەمیشە وتومانە گوندنشینان بەڕاستی زۆر میوان دۆستن زۆر حەز بەواکەن کە خزمەتی میوان بکەن ئێمە ماڵی خۆمانە دەستان خۆش بێت ئەو نێرگزەشە خستۆتە باخەڵتەوە تر تەواو بەهارە هێناوە نیە پیرۆز بە تۆ بێ دەست خۆش بێ مامۆستا تۆ باسێکی ئەوم بۆ بکە وابزانم بەڕێزتان چ یادەوەریەکتان لەگەڵ جەژنا هەیە؟ کاڵێ من جەژنەکانی زوو کا لەگەڵ ئێستا فەرقی چیە فەرقی لە دووشتا سەیارە و مۆبایل ئەم جەژنانەی هەموو تێکداوە. ئێ بۆ ئەو ئاسانکاری نییە مامۆستا؟ ئاسانکاری ئێستا من کۆمەڵێ برام هەیە بڵێن خەڵکە خزمە بە تەلەفون دوو قسەی لەگەڵا کەیت و کۆتایی بە هەموو شتەکان هێنیت بەس ئەوسا لە سلێمانیەوە هاو دوو سەعات لام دانیشت یا شەوێک ئەمایە ڕۆژێک ئەمایەوە یەکترتان بینی ئێستا ئەوە نەماوە یانی هەمووی مۆبایل یا سەیارەیە دێت دوو دەقەوە گەڕێتەوە وەڵا ئیشم هەیە مەشغەڵەتم زۆرە خۆ واش نییە قەناعەتمان نەماوە بە ژیانەکە هەر هەڵپەمانە بۆ ژیان و هیچیش. هەر لە جێی خۆشمانین. باشە ئەمڕۆ کە دووەم ڕۆژی جەژنی ڕەمەزانە زۆر کا دەڵێن یەکەم ڕۆژ زۆر ئیتر گەرم و گوڕی پێوە دیارە و خەڵک یەت بۆ لات و بۆ گەردن ئازادی و ئەم بابەتانە دووەم ڕۆژی جەژن لە گوندەکانا ئێوە چۆن بەسەرە بەن سەرقاڵی چین؟ وەڵا ئی کەس هەر لە ماڵ دانیشی میوان دێ بڵێن ئەوانەی کە لە دێکان و یا لە شارەوە دێن بۆ ماڵمان دێن یانی تۆ بێ چاوەڕێی میوان هەر بکەیت وەکوو جەنابتان ئێستا چۆن هاتوون ئاوا دووەم ڕۆژە و خەڵکی کەش ئاوا دێ بۆ جەژنە پیرۆزی و بۆ بۆ کۆمەڵێ شت دێن یانی هاوکاری یەکترەکەین ئەگەڕێین بە سەر یەکەوە. زۆر باشە دەست خۆش بێ مامۆستا گیان ئیشەڵا بەڕێزتان هەر لە جەژن و. دیاریەکمان بکەن مادەم کە تۆ باسی ئەوە کرد یانی دەعوەتێکتان زۆر زۆر سپاس مامۆستا بە جدیە. پێویست بەوە ناکا بێگومان ئێمە ماڵی خۆمانە دەستتان خۆش بێ زۆر سپاس بۆ تۆ کاکە گیان سڵاوە لێ بێ. سڵاو لەت خۆش. جەژنی شلێ لە تۆش پیرۆز بێ لە هەمووتان. باشە. ئینجا لەگەڵ ئەوانە زۆر باسی ئەوەم کرد کە جەژن گەرم و گوڕی پێوە دیار نەماوە، پەیوەندی بە چیەوە هەیە و پەیوەندی بە چیەوە نییە، تۆ یادگارییەکی خۆشم بۆ بگێڕەرەوە وەکو جەژنانەیەک بۆ ئێمە و بۆ بینەرەکانم. وەڵایی جێژنی ئێستا و جێژنی زوو فەرقی زۆرە. تۆش هەر باسی ئەوم بۆ کەیتەوە. ئەرە وەڵا. دەی باشە. ئیتر بڵێم یادگاری چی؟ وەڵا یادگاریمان نییە. لەگەڵ. خۆ لە جەژنا هیچ یادگاریەکە نیە. بەخوا زوو خۆش بوو. باشە زوو کە جلتە کڕی ئەچوی بۆ دەرەوە نەتەدڕان پیسە ناکرد خەفەتە لێ ناخوا. بەرەوەڵا کە جلمان ئەکڕی ئیتر لە پشت سەری خۆمانەوە دامانا هەتا بۆ بەیانی. باشە مناڵی ئێستا وا نیە. نەوەڵا نەوەڵا ئێستا. پەیوەندی بەوە هەیە بەڕای تۆ بۆ نمونە مناڵ ڕەنگە لە ڕابردووا جەژنا و جەژن ئەگەر جلیان بۆ بکڕایە بەڵام لە ئێستا ئیتر زۆربەی زۆری کاتەکان هەموو کاتێک شتێکی لەبەر دەستایە. هەموو کاتەکان جلەکەی جلەکەی حازر و تازەیە. ئارا هەموو شتێکی لەبەر دەسە. باشە باسێکی ئەوم بۆ بکە بابزانم ئێوەی پیاوان بە تایبەتر لە گوندەکانە تا چەند هاوکاری تەواوی خانمانەکەن لە زۆرێک لەو کاروبارانی کە بتوانن بەڕێوەی بەرن. وەڵی هەموومان هاوکاریانەکەین. باشە. ئارە وەڵا. باشە دەستت خۆش بێت سوپاس بۆ تۆ. با بێمە لای ئەم خانمە ئازیزەش زۆر جوان خۆت گۆڕیوە یاخوا ئەو جلە جوانانەت لێ پیرۆز بێ و جەژنیشت لێ پیرۆز بێ. پیرۆز بێ لە گشت موسوڵمانانی کوردستان پیرۆز ئەکەم. باشە تۆ باسێکیەوەم بۆ بکە جەژن لە لای تۆی خانم چی ئەگەیەنێت بۆ نمونە ئێمەی خانمان ئیتر بەر لە هاتنی جەژن سەرقاڵی ماڵ پاککردنەوە و ئامادەکاریەکەین بۆی کە پێشوازی لە میوانەکان بکەین. جەژنی ڕەمەزان زۆر بەلای منەوە خۆشە چونکە مانگێکی پیرۆزە لەبەردەممانە ئیتر هەموو ئەبێ ئامادەکاری کەین بۆ جەژنی ڕەمەزان جەژن ڕەمەزانی پیرۆز. باشە. ئیتر من حەزیشم لە مۆبایل نییە تەلەفون کەم حەزەکەم ڕاستەوخۆ بچم بۆ ماڵی خۆیان بۆ جەژنە کەواتە لە بە ڕێگای مۆبایل جەژنە پیرۆزە لە کەس نەکەم. حەزم لێی نییە بە ڕێگەی مۆبایل جەژنە پیرۆزە لە کەس کەم. هەر ئەچی لە نزیکەوە. هەر حەزەکەم لە نزیکەوە باوەشەکەی بەیەکا خۆشترە. بەخوا ڕاست دەکەی وایە. جەژنی ئێستا وای لێهاتوە بە مۆبایل تەلەفونەکەیت جەژنە پیرۆزەی لیەکەیت و تەواو. ئەو مۆبایلە بۆ باشە بۆ نمونە خزم و کەس و کارمان کە لە دەرەوەی وڵات بن دەستمان پێیان نەگا لە ڕێگای ئەوەوە جەژنە پیرۆزەیەکیان لێ بکەین بەس نەک لە ناو شار و شوێنەکەی خۆمانا بێ وای لێهات و دراوسێکە و بە تەلەفون جەژنە پیرۆزەو لی ئەکا ئەوەش بە ڕای من هیچ ڕاست نیە. تۆ بۆم باسکە. ئەم کولیچە و تەرتیباتەی کە دانراوە لێرە ئەمە خۆت کردووتە یان لە بازاڕ؟ وەڵا دەست خۆشی لە ساحەبەکەی ئەکەم کە نەهاتۆتە دەرەوانێ لە ژوورەوە. ئی خۆ ماڵێ خۆتان کردووتانە؟ نەوەڵایی نازانم ئەوان کردوویانە یان ئەوان کردویان کاک ئەحمەد دەست خۆشیان لیەکەم نەوەڵایی من کاک ئەحمەد تەلەفونی کرد و دیارە لە شتی ماڵەوە ئەچێ بەڕاستی. دەست خۆشیان لیەکەم. باشە ئەی تۆ ئامادەکاری تەواو کردبوو بۆ جەژن؟ بەڵێ. باشە چی حازر کردبوو بۆ نموونە؟ بۆ بەیانەکەی یان بۆ وەڵا ئیتر لەخوا بەزیا بێ شتی ئێستا زۆرە و ئەم شتانەمان ڕازاندبۆوانێ و بەیانەکەشی برنج و شلە و قەیسی و تەرتیبات. خوا نۆشی گیانتان بێ زۆر زۆر سپاس بۆ تۆ. با بێمە لای ئەم دایەیە. دایە گیان سڵاو لێ بێ هەڵنەستی دانیشە دانیشە تۆ دانیشە خۆشم سڵاو لێ بێ. علیکە سلام سەرچاو بەخێراتنتان. دایە گیان باسێکی ئەوەم بۆ بکە جەژن لای تۆ چی ئەگەیەنێ؟ وەڵا جێژن لای من ئەمنە خۆشە ماشەڵا. یاخوا بەخێر بێن. با منیش ئەو کورسیە بێنم بۆی بە ئیسراحەت دانیشم. یاخوا بەخێر بێن و جێژنەکەتان پیرۆز بێ ئیشەڵا و بە خۆشی هەموو لایەک. خۆش بی یاخوا. بەقوربانم. دایە گیان لەگەڵ ئەو کاکانەشا باسی ئەوەم کرد زۆر کات ئێمە گلەیی یەکەین ئەڵێین جەژن پێشووتر خۆشتر بوو یاخود جەژن بەس بۆ مناڵە تۆ لەسەر ئەمە بۆچوونت چیە؟ بۆ خوا جێژن بۆ هەموو کەسێکە بەڵام بۆ مناڵی زۆر خۆشە بۆ گەورەش خۆشە ئەی جێژنە پیرۆزە تۆ ساڵێ ئەچێ وا هەیە ساڵێکە یەکتری نەدیوە هەڵێ سێ ڕۆی بۆ لای شەوێ لای ئەمێنیتەوە زۆر خۆشە جێژنە پیرۆزە ئینجا ڕم مانگی ڕەمەزان یەک مانگ بە ڕۆژوە بی ئەو ڕۆژە زۆر زۆر خۆشە لای هەموو کەسێک ئێ جێژنی زووش هەر خۆشتر بووە. بۆچی خۆشتر بوو؟ وەڵا خەڵک یەک ئەو مانگە کە بە ڕۆژوو بوو هەر هەر خەریک بوو شتی حازرە کرد بۆ ڕەمەزان جل و خەڵک خۆی حازرە کرد و بەڵام ئێستا وا نییە. ئێستا وەکو جاران نەماوە بەڵام ئێستەش خۆشە لە خوا بەزیابێ. میوانی چاکتان ها دەم جەژنە. لە خوا بەزیابێ ئەرەوەڵا لە خوای گەورە بەزیابێ. دەی یاخوا ئەم ماڵەتان هەر ئاوەدان بێ. چاوەڕێین ئێستا چاوەڕێی میوانی زۆرین کە بێت ئەم دوانیوەڕۆیە بە ئیزنی خوا. زۆر چاکە ماڵتان هەر ئاوەدان بێ دەستان خۆش بێت ئینجا پێم خۆشە لەگەڵ ئەم مناڵە جوانانەشا کەمێک گفتوگۆ بکەم بابزانم جەژن لای ئەمان چییە چۆنی کچی جوان؟ باشم. خوا باش بی جەژنیشە پیرۆز بێ جلەکانت زۆر جوانە. جەژن تۆش پیرۆز بێ. کێ بۆی کڕی ئەم جلانە؟ باوکم. خوا پیرۆز دەبێ. ئەی جەژنانی چاکت کۆ کردۆتەوە؟ بەڵێ. چەنە کۆ کردەوە؟ وەڵایی زۆرم کۆ کردۆتەوە. کێ زۆری یایتێ؟ باوکم. دەی یاخوا خوا باوکە بۆ بهێڵێ. ئەی گۆرانیەکی خۆش شتێکی خۆشمان پێشکەش ناکەی بە بینەرەکانمان؟ بۆ؟ دە باشە وەساقە دەست خۆش. ئەی تۆ چۆنی کچی جوان؟ ماشەڵڵاو لێبێ زۆر جوانی. جەژنە پیرۆز بێ. جەژن لە تۆش پیرۆز بێ. شیرینی زۆرە خۆی؟ نەوەڵا. نقوڵ زۆر نەخۆی باشە؟ بەڵێ. باشە ئەی تۆ گۆرانیەکمان پێشکەش ناکەی؟ نەوەڵا. بۆ؟ وەڵا نازانم. دە باشە دەست خۆش. ئەم کوڕە جوانەش تۆ چۆنی؟ باش. یاخوا باش بی جەژنە پیرۆز بێ. کە جوانی هیچمان پێشکەش ناکەی ها؟ گۆرانیەکمان بۆ بڵێ ئەڵێن ئەڵێن دەنگە زۆر خۆشە گۆرانی زۆرە زانی وایە؟ ها؟ دە باشە وەستاقە دەستە خۆش بێ دووبارە جەژنتان لێ پیرۆز بێ ماندوومان کردن ببورن دانیشن زۆر سوپاس بۆ ئێوە خۆشەویستان ئەمەی کە بینیتان دیمەنی گوندی قەڵاچوالان بوو قەڵاچوالانی کۆن بە تایبەت ئەوان بەم شێوازە ئەیانەوێ لێستاوە ئامادەکاریان کردووە بۆ ئەوەی کە پێشوازی لە میوانە خۆشەویستەکان بکەن ئێمەش ئومێد دەکەین لە ناو شارەکانیشا پەیوەندیە کۆمەڵایەتیەکان گەرم و گوڕ بێ لە بری ئەوەی لە ڕێگای مۆبایل و نامەیەکەوە تۆ بتوانیت جەژنە پیرۆزە لە ئەو کەسە بکەی کە مەبەستە لە نزیکەوە بچۆ ئەملا ئەولای ماچ کە و داوای گەردن ئازادی لێ بکات بۆیە ئومێد دەکەین هەموو لایەکتان هەموو کات و ساتێکتان هەر لە جەژن و خۆشیا بێت من لەم بەشە هیچم نەماوە ئەگەڕێمەوە بۆ ستۆدیۆ بۆ لای هاوکارانم. گیان بەڕاستی چێژمان وەرگرت لەو دیمەنانە یەکێک ئا ئەوە لەخوا بەزیابێ هەمووی لە دەوری یەک کۆ ببوونەوە ئیشەڵڵا هەر بەخۆشی لە دەوری یەک کۆ ببنەوە ئینجا کەشەکەشی ئەو سەوزەڵانیە و کەشە خۆش و پاکە. هەر حەز دەکرێت ئێستا بچی بۆ سەردانیان. هەر ڕێک ڕێک کاک یادگار پرسیاری کردیەوە گوندەکە کوێیە؟ هەر یەکێ لە گوندەکانی شارباژێڕ بوو. یەخوا کوردستان هەر ئاوادان بێت سپاس بۆ هاوکارمان لانە وای کرد ئێمەش لە ڕێگەی لانەوە بڕۆینە ناو ئەم کۆبوونەوە جوان و گەرم و گوڕ و شیرینە و هەروەها چێژ وەربگرین لەو ژینگە جوانە جا لەگەڵتان بەردەوام ئەبین با بڕۆینە لای دەنگە خۆشەکەی کاک یادگار. کاک یادگار گیان بەرهەمێکی ترمان پێشکەش بکەیت لە دوای ئەم بەرهەمە بەڕێزت هەر لەگەڵ ئێمەیا ئەبی بەڵام بەرنامەکەی ئێمە وچانێک وەرەگرین جا دوای وچانەکە. کۆمەڵێک میوانی دیکەمان لەگەڵدایە کە لەم ڕەمەزانە کۆڵێک یادگاری خۆشیان بۆ ئێوە دروست کردووە، بەڵام با ئێستا بچینە لای بەرهەمی کاک یادگار، چاوت گەش بێت. فەرموو. شەونم نیشان وەڕوی گوڵ ئارەق چون شەونم نیشان وەڕوی گوڵ ڕووکردن تا تازی زوڵفانی و لولو ڕووکردن تا تازی زوڵفانی و لولو هەڵایسم بارانی خەم باڵم دا پێوە هەڵایسم بارانی خەم باڵم دا پێوە هەڵاکەم ڕووخازی باڵ بەم بە کوێوە هەڵاکەم ڕووخازی باڵ بەم بە کوێوە. سۆزێ لە گەردوون یەکێ لە شەماڵ سۆزێ لە گەردوون یەکێ لە شەماڵ سەبەب کاریمان باوە بێتە کۆی زووخەڵ سەبەب کاریمان ئازیز بێتە کۆی زووخەڵ ئەی خڵای سنگ بارانی خەم باڵم دا پێوە خڵای سنگ بارانی خەم باڵم دا پێوە خڵاکەم ڕووخازیز باڵ بەم بە کوێوە خڵاکەم ڕووخازیز باڵ بەم بە کوێوە. شەماڵ شەرمەکە لە زوڵفی خاوی شەماڵ شەرمەکە لە زوڵفی خاوی سەرخۆشە نێرگز عەزیز لە مەسی چاوی سەرخۆشە نێرگز عەزیز لە مەسی چاوی ئەی خڵای سم بارانی خەم باڵم دا پێوە خڵای سم بارانی خەم باڵم دا پێوە خڵاکەم ڕووخا جوانێ باڵ بەم بە کوێوە خڵاکەم ڕووخا عەزیز باڵ بەم بە کوێوە. بەرحاڵێ بوو شەو بە ڕۆژ بەروە بەرحاڵێ بوو شەو بە ڕۆژ بەروە. عارشیش خێرۆ ئەی خوا ساوەریە عەزیز عارشیش خێرۆ وڵایسم بارانی خەم باڵم دا پێوە وڵایسم بارانی خەم باڵم دا پێوە ئەڵاکەم ڕووخازی باڵبم بە کوێوە ئەڵاکەم ڕووخازی باڵبم بە کوێوە. بەڵێ سڵاوێکی دووبارەتان لەگەڵ بێت پێش ئەوەی کە ئەم وچانە بەیەکەوە وەربگرین باسمان کرد وتمان ئەو میوانانەی کە لەم بەشەی بەرنامەکە لەگەڵمان ئەبن لە با بڵێین مانگی پیرۆزی ڕەمەزانە کۆڵی یادگاری جوان بۆ ئێمە و بۆ ئێوەیان دروست کردووە ئەویش لە ڕێگەی دەنگەکانیانەوە کە وایان کردووە لە درامای سەنجەرخان کە با بڵێن بە دەنگی خۆیان ئەمان وایان کردووە ئێمە دیمەنەکان بە کوردانە ببینین چێژێکی زۆر وەربگرین و هەروەها ئاشنای ژیانی سەنجەرخان بین کە یەکێک لەو کەسایەتیە خەباتگێڕ و ئازادی خوازە بوێرانەی گەلی کورد بووە کە لە ڕۆژهەڵاتی کوردستان بەرەنگاری ئەو وڵاتانە بووە و ئەو هێزانە ئەو دەسەڵاتەی کە ویستویەتی کورد بچەوسێنێتەوە. جا ئەمڕۆ لەگەڵمانن هەندێک لەم خۆشەویستانە. بێگومان ئێوە دەنگیتان بیستوون هەریەکەیان، ئێستا خۆیان ڕوخساریان ئاشناتانە، بەڵام لە نزیکەوە خۆیان تا ڕادەیەک زیاتر باسی یادگارییەکانی کاتی تۆمارکردن و ڕیکۆردکردنی دەنگەکانمان بۆ ئەکەن، هەربۆیە ئەڕۆینە لای هەریەک لە بەڕێزان، بەڕێز مامۆستا قادر جەلال، لەگەڵمانن، هەروەها بەڕێز کاک کاوە قادر، بەڕێز تەها محەمەد، بەڕێز کاک مەریوان یاسین، با باز نەیەم بەسەریا وەکو خۆی بڕۆم تەسەلسولەکە بمبورن، بەڕێز کاک تەها محەمەد، خاتوو هێلین تەها، هەروەها کاک گەرمیان لەتیف، خاتوو ڕۆشنا کەریم، کاک ئا ئەمە یاد کاک دیاکۆ دارا و هەروەها لە کۆتایشا خاتوو شا ڕەزا شایی گیان بەخێر بێن هەمووتان بەخێر بێن جەژنتان لێ پیرۆز بێت یەخوا بایی خێر و بەرەکەت بێت بۆ هەموو لا یاڕەبی بمێنن کە ئێوە واکەن ئەو درامانە ئەوەنەی تر تام و چێژیان هەبێ هەرچەند ماشەڵڵاتان لێ بێ هەندێکتان خۆتان ئەکتەرن ماشەڵڵاتان لێ بێ یاڕەبی با بێینە لای بەڕێزت. هەر لە جەنابتەوە ئەگەر تۆ تا من پرسیارەکە لە مامۆستا قادر ئەکەم باڵێ تۆ وا بکەی دەمیان شیرین بە یەخوا بەخێر بێی مامە قادر گیان سەر چاو جەژنە لێ پیرۆز بێ پێش ئەوەی کە باسی دراماکەمان بۆ بکەیت باسێکی جەژنمان بۆ بکە جەژنە تا ئێستا چۆن بەڕێ کرد بە دڵت بوو جەژنەکە هەر مایکەکە لە بەڵێ تەبعەن پیرۆزبایی لە هەموو خۆشەویستانی ئامادەبووان ئەکەم بەوانەی پشتی کامێرەشەوە پیرۆزبایی جەژنی ڕەمەزان لە هەموو لایەکەکەم هیوادارم پاش ئەم جەژنە وچانێکی خۆش هیوایەکی تازە بۆ گەلی کورد بێتە ئاراوە هەموومان هیوامان بەوە بەستووە کە ئەمساڵ ساڵی گۆڕانکاری بێت لە بارودۆخی ناوچەکە بە تایبەتی بۆ کورد کە ئیشەڵا بێ بە مای سەرفرازی. ئیشەڵا جەژن خۆش بوو تا ئێستا بە دڵی جەنابت بوو هەمووی کۆبوونەوە لە ماڵی ئێوە؟ بە تەئکید ئەم جەژنە یەکێکە لەو جەژنە خۆشانەی ئەم تایبەتەی ئەمڕۆ کە کچێکم لە گەڵ مناڵەکانیا لە دەرەوەی وڵاتە هاتۆتەوە. ئەی چاو دڵتان ڕوون. خۆش بی یاخوا لەگەڵ ئێمە من دوو کچ و کوڕێکم هەیە خوا لێو هەموویان یانی خێزاندارن ئەوەی شووی کردووە شووی کردووە ئیتر بەڕاستی ئەم جەژنە زۆر تایبەت بوو. تەمەن درێژ بن و خوا لێتان نەکات و هەمیشە ئاوا کۆکراوە بێ خێزانەکەتان. کاک کاوە دووبارە بەخێر بێیت و جەژنیشە پیرۆز بێت. پەیامی جەژنانەی خۆت بگەیەنیت. لە هەموو لایەک پیرۆز بێ. پیرۆزبایی لە گەلی کورد دەکەم لە لە دەرەوەی وڵات و لە ناوەی وڵات و پیرۆزبایی لەو ستافە جوانە و لە ئێوە و هەموو ساڵە بە خۆشی. کاک کاوە جەژن چۆن بوو دوێنێ لە لایەنی کۆمەڵایەتیەکەوە سەردانی و کرد؟ وەڵاهی عادەتەن جەژن خۆی کلتورە و تەقسێکی جوانی هەیە بەڵام من لەبەرەوەی حاڵەتێکم هەیە زۆر تێکەڵی خەڵک نابم. زۆر داوای لە زۆر داوای لێبوردنەکەم. ئیشەڵڵا تەندروستیت هەمیشە باش بێ ئەم جەژنی قوربانە کە لە ڕایە بە تەندروستیەکی باشەوە هەم بچی جەژنە پیرۆزە بکەی هەم بێن بۆ ماڵتان بە دەم میوانەکانەوە بڕۆی. بەئێوە و ئەو ستافە جوانە و ئەو خەڵکە جوانەی کوردستان هەڵبەت هەڵبەت هەڵەسمە سەر پێ. هیوادارین کۆتا جەژن بێ لەوەی کە بە نەخۆشیەوە بەڕێیەکەیت و لەدەی هەمیشە تەندروست باش بیت. کاک مەریوان گیان جەژنە لێ پیرۆز بێ. جەژن لێوەش پیرۆز سپاس دەکەم. جەژن چۆن بوو؟ ئێمە هەر ئەڵێین جەژن چۆن بوو لەبەرئەوەی کە ئەمانەوێ ئەگەر ئێستا وەکو مامە قادر ئەگەر یادگاریەکی خۆش هەیە ئەگەر ڕووداوێکی خۆش هەیە بۆمان باس کەن هاوبەش بین لە جەژنەکەیا. تەبعەن عادەتێک هەیە لە جەژنە ئیتر تۆ یەکەم ڕۆژ دانیشی لە ماڵەوە بە نیەتی ئەوەی میوانێ بێ ناچی بۆ هیچ شوێنێ کەچی سێگەی کەسیش نایە. دوێنێ یەکێک بوو لەو حاڵەتانەی کە بەسەرێ ما و کوڕێکی بچکۆلانەم هەیە هەرەی و باوکەکەی بڕۆینە دەرەوە ئێمەش هەموو کوڕم ئەخر میوانمان نیە ئەی و ئەی بۆ پاشە بۆ کەس نایە؟ جا کاک مەریوان ئەڵێن ئێوە بەزمی زۆر خۆشتانەیە لەگەڵ کاک سامان سەباح ئەبێ ئەمڕۆ لەم بەزمە خۆشانە بێ بەشمان نەکەی تۆزێ کاک سامان چاوی ماچەکەم لێرەوە بەداخەوە نەیتوانی ئامادە بێ لەبەرئەوەی ئێوارە خۆشی بەرنامەی هەیە لێرە لێرەوە چاوی ماچەکەم و جەژنە پیرۆزەی لێکەم وەڵایی یادگاریەکان زۆر زۆر زۆرن هەر زۆرە بەڵام یەکێکیمان ئەگەر بۆ بڵێی ئێستا بە حوکمی ئەوەی تەمەنێکە بەیەکەوەین. کەواتە شتێکی خۆشمان بۆ بگێڕەوە هەم جەژنە هەم بێ بە جەژنانە بۆ ئێمە بۆ بینەرانیش. ناڵێم شتی خۆش زۆر زۆر ڕوویا لە کاتی ئیش کردنا بە تایبەتی یانی ئەم کاک گەرمیانەمان کە لە دوامانەوەی ئەم کوڕە ئەمە بەسەرهاتی زۆر خۆشمان هەیە ڕۆژانە بەیەکەوە بەڵام. هەر ئێستا یەکێ لەو بەسەرهاتە خۆشانە. وەڵا یەکێ لەو بەسەرهاتە خۆشانە لە پێرێ وابزانم 37 تەلەفۆنی بۆ من کردووە ئەڵێ سەعات چەنە ڕۆین چی لەبەرەکەی بۆ ئەم بەرنامەی ئێمە؟ کاکە بۆ نەهاتی ئەوە چی ئەی ئەوەتا خۆشی نەهاتووە؟ بابا ئەوەتا هاتووە دانیشتووە. نا کاک گەرمیان نا من کاک سامانم وتم وامزانی نا وەڵا سامان نەهاتووە لەبەرئەوەی دوانیوەڕۆ خۆی بەرنامەی هەیە. جێی دیارە ئیشەڵا هەر بمێنێ ئەویش بە بەرنامەی هەڵوێست وای کرد کە بەڕاستی ئێوارانی مانگی پیرۆزی ڕەمەزان زۆر زۆر تایبەت بێ دەرهێنەری ئەو بەرنامەیە بوو دەست و پەنجەی خۆش بێ. جێی خۆی کردۆتەوە ئەوەی کە من بینیومە و ئەو reaction ەی کە وەری گیراوەتەوە سپاست دەکەم چاوەکەم. هەر بمێنن. با بێینە لای کاک تەها. کاک تەها بەخێر بێی. زۆر سپاس. باشیش کرد. جا تۆ لەم درامایە کولفی کول بووی بەڵام ئێستا بێدەنگ لەو سوچەیا دانیشتووی. یەک تۆز عەزیەت کێشی لە مایکەکە نزیک کەیتەوە. بەڵێ. بەخێر بێی. خۆش بێ نێوانت چۆنە لەگەڵ جەژنا؟ خۆش بێ و بۆ ئەم فرسەتە. دەستخۆشی لە ستافی کەناڵە جوانەکە ئەکەم کەناڵی کوردسات جەژنە پیرۆزە لە هەموو لایەکەم هەر خۆش و شاد و کامەران بن ان شاء اللە. لەگەڵ ڕۆڵەکەتا لەگەڵ سەنجەر خان. بەڵێ وەڵای سەنجەر خان تەبعەن کەسایەتیەکی مێژوویە کەسایەتێکی زۆر جوانە بەڕاستی کورد ئەبێ شانازی پێوە بکات من وەکو شەخسی خۆم کەسایەتێک بوو بەڕاستی زۆر خۆشەویست بوو بەلامەوە کەسایەکی دادپەروەرە کەسایەتێکی ڕاستگۆیە زۆر زۆر ئاشنای ئەو دەورە بووم زۆر مورتاح بووم لەگەڵ دەورەکەیە. دەستەکانت خۆش بێ خاتوو شایی جەژنە پیرۆز بێت دووبارە بەخێر بێت هەمیشە جێ پەنجەت دیارە لەوەی لەو کارە دۆبلاژانەی کە ئەکرێت هەمیشە لەوەی کە ئەو کارانە ئەگەر کەسانێک وەک ئێوە نەبێت لەوەی کە ڕۆڵی دەنگەکانی بگێڕێت و کەسایەتەکان ببینێت ناچێتەوە ناو بینەر. زۆر سوپاس بۆ ئێوە جەژنی هەموو لایەکتان پیرۆز بێ هەڵبەت من ئەو شتە ئەکەم کە خۆم حەزم پێیەتی و هیوادارم کە جێگەی خۆی کردبێتەوانێ و بینەر پێی ڕازی بێت. باشە لەگەڵ جەژنە؟ لەگەڵتان ئەڕۆین لەسەر ڕۆڵەکانیان زیاتر قساکەین. شای باسێکی جەژنمان بۆ بکە چۆن بوو لەگەڵ جەژن؟ وەڵا ئیتر هەر وەکو خەڵکە جەژن ئەڕوات و ئیتر هەر خواردنەکەیە و عادەتەن من جەژنان حەزم لە دەرەوە نیە هەر لە ماڵەوە بم. ئیتر یانی جەژنە پیرۆزە شتەش ناکەی کەواتە؟ زۆر زۆر بە کەمی. پێشوازی لە میوان ئەکەی؟ ئەوەی لێم بکات لێ یەکەم و ئیتر ئەوە نیە بڵێی بە تایبەتی دانیشم جەژنم پیرۆزە ئەکەم. دەست خۆش. کاک دیاکۆ بەخێر بێی جەژنە لە پیرۆز هەمیشە ئاوا بێدەنگیت؟ کاک مەریوان هەمیشە ئاوا بێدەنگە؟ کاک مەریوان ئەگەر مایکەکە ئەزیەت نەبێت. بەدەستیەوەیەتی. دەست خۆش. کاکە دیاکۆ لەگەڵ کۆمەڵێک ئەکتەری ترا تازە هاتۆتە ناو گروپەکەمانەوە با بڵێین گروپی دۆبلاج وازم خۆشی پێم وابێ پەیمان خوێندکاری پەیمانگای هونەرە جوانەکانە بەڵام تاکە لە ناویانە یەکێکە لەوەی کە زۆر باشە. نا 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 ئەوە ئەوی تریانە ئەوە. ئەزانم کاک گەرمیان باسەکە دڵە لێی خوێنە. هەم کوڕێکی بێدەنگ و سەلارە و هەمیش زۆر گوێ ڕایەڵە و پێم وابێ زۆر حەزی لە ئیشەکەی و تەمەنا ئەکەم سەرکەوتوو بێ. ئەی یەخوا سەرکەوتوو بێ. هێلین خان بەخێر بێی جەژنە لێ پیرۆز. هێلین عەفوم کەی ڕۆشنا خان. بەخێر بێی جەژنە لە پیرۆز. جەژنی ئێوەش پیرۆز بێ. جەژنە پیرۆزە لە ئێوە و لە تەواوی بینەرانەکەم بە هیوای جەژنێکی خۆش بۆ هەموو لایەک. ئیشەڵڵا تۆش وەکو شایی وای هەر جەژن وەکو خەڵک یان تایبەت بوو بۆ نەوەڵا من جیاوازتر بووم بەڕاستی یەکەم ڕۆژ زۆر یعنی مەشغوڵ بووم چونکە هەم میوان و ماشەڵا نیوەی هاتن. ئەی لە خوا بەزیانە ئەروەڵا هەر ئاوا مەشغوڵ بووم بەڕاستی. دەست خۆش بێ کاک گەرمیان دووبارە بەخێر بێی جەژنیشت پیرۆز بێت پەیامی جەژنانەی خۆت بگەیەنە دوایش مامڵێ بزانین بۆچی ئەو هەموو تەلەفونە ئەکەیت. جەژن لە هەموو لایەک پیرۆز بێ لە کارمەندانی کوردسات. زۆر سوپاس. وەڵایی لەگەڵ کاک مەریوانە هەر بە مامە مەریوان وانیەکەم وەکو مامم وایە هاوڕێتیشی باش لە نێوانمان هەلێکتان نەکا زۆر سوپاس دەکەم تر بەزمی خۆشمان هەیە بەیەکەوە. وەکو چی بۆمان باس کە یەکێکی. وەڵای ئەونە زۆرە هەرچی حەوتە نەفر بۆ بێت ماوەیەک پێش ئێستا چەند کەسێکمان بوات ئەکتەر لە ڕاستیا ئەویست ئەم فێریان کاک مەریوان یەکێکە لەوانەی کە هەم مخریجە و هەم ئەکتەریش فێرەکە ئەوانەی کە فێر نەبوون جا کەسێکمان ڕاهێنانتان پێکات. بەڵێ بەڵێ جا کەسێکمان بۆ هات زۆر باش نەبوو کاک مەریوان زۆر گیری خواردبوو بەدەستیەوە هەم ڕۆژێک ئەهات بۆ لای من گلی یەکرد هەر فێر نابێ فێر نابێ وڵی دوای چەند ڕۆژە پێم وتن کاک مەریوان ئەزانی دوانن لەگە براکەیە ئاوا سەیری کردم تو قورئان بەڕاستە وتم ئەڕۆڵا کاک مەریوان وتم بۆچی وتی بە قورئان ئەو براکەی دریێنە خۆی نایەتەوە زۆر سوپاس بۆ ئێوە. ئێمەش سوپاسی تۆ ئەکەین. ئەمڕۆ بە زۆر بە جل و بەرگێکی جوانیش هاتی. پێم وابێ ئەم 37 تەلەفۆنە بەشێکی پەیوەندی بە جلەوە بەو بووە. قورئانە مامە مەریوان یانی بە شوو ئەگینا من بەتەما نەبووم جلی کوردی لەبەر کەم. خۆی وتی ماڵی ئەمە بەخۆ جلی کوردیشی لەبەر نەکردووە. وتی من جلی کوردی لەبەر ئەکەم تۆش جلی کوردی لەبەر کە. کە سەیرەکەم بە ناحەقی نەبووە تۆڵەی چاکەت و 37 خاتوون تەلەفۆنەکەی کردۆتەوە. هێلین گیان بەخێر بێی. جەژنت لێ پیرۆز بێ. ئەو پەنە کاک مەریوان بە تۆشی یاوەتی جلی کوردی لەبەر کەن یا خۆتان کردتان کچەکان؟ زۆرە نەوەڵا من بەمانم وتم جلی کوردی لەبەر کەن. وەڵا جوانە جلی کوردی جوانە. جەژنەوە بە جلی کوردی لەبەر کەین و. ئەرێ وەڵا یەخوا بە جەژنتان پیرۆز بێ جەژنی بینەرەکانمان پیرۆز بێ و تەواوی هاوکارانمان کە ئێستا لێرە ئامادە نین ئێمە ستافێکی زۆرین و خێزانێکی جوانین بەیەکەوە. بەشێکی دیکەشتان هەر لەگەڵمانە بێت لە بەرنامەکەیا. جەژن بۆ تۆ چۆن بوو؟ وەڵایی ئەمڕۆ بۆ من جەژنە لەبەرئەوەی دوێنێ لە دەوام بووم هەر لێرە بووم ئیتر ئەمڕۆ دەستەکەم بە جەژن لە دوای بەرنامەکە بزانم چی ئەگوزەرێ. هەر جەژن بۆ هەر تایبەتە با جەژنەکە لە دەوام بووبێ دوێنێ. ئەرەوەڵا چونکە بە تەنیا بووم ئیتر لەشت ساغ بێ. زۆر جەژنە پیرۆزە ئەم شتانە نەبوو. ئەی تۆ هەمیشە لە ئەمڕۆ تا قەرەبووی بکەوە. ئەمڕۆ قەرەبووی مایکەکە بەی بەدەست مامە قادرەوە. سڵاوت لێبێ دووبارە. سڵاو سەر چاو. قوربانت چاوت خۆش بێ بەڕێزت ئینجا با بێینە سەر دراماکە و ئەو ڕۆڵگێڕانە بە دەنگەکان. باسێکی ڕۆڵەکی خۆتمان بۆ بکە لە درامای سەنجەرخانە. بەڵێ ئەڵبەتە وەک ئەوەی کە کاک سورێن لەسەر هەر یەکێک لەم ئازیزانەی کە لێرایە زانیاری تەواوی هەیە لەسەر تۆنی دەنگیان و ئەوە کە بگونجێ لەگەڵ ئەو کەسایەتی کە لە دراماکەیا هەیە هەڵبژاردنەکانی زۆربەی هەرە زۆری ئەتوانم بڵێم پێکاوێتی وەک ئەوەی کە کە کەسێک سەیری دراماکە ئەکا کەسایەتیەکە بینی قسە ئەکا و بە تۆنی دەنگی هەر یەکێک لەوانەی کە هەڵی بژاردوون یەک وێنەی زۆر جوانە بە گوێی ئینسان یانی وەکو بیستن وەکو بینین هەستەکەی کە ئەمانە بەڕاستی خۆیانن نەک کەسێکی کەن کە دەنگەکە ئەکەن ئەوەش سەلیقە و لێزانینی کاک سورێنە وەکو هەموو جارێک کە هەڵی بژاردم کە من یەکەم جار زەربەی یەکەمم لە شەهرەزادە یا لەو ئیشە وەک ئەوەی کە لە گوێی جمهورا بووم بە ئاشنا ئەڵبەتە سوپاست دەکەم ڕۆڵی جەنابیشە یەکێک بوو لەو ڕۆڵانەی کە زۆر زۆر جێی شانازییە. ئەو دەنگانەی کە ئێستا لێرە ئەم خۆشەویستانە وایان لێ هاتووە لە دراماکانە بوون بە ئاشنا لە گوێی خەڵکە وەک ئەوەی کە زیاتر چێژی لێ ئەبینن لەبەرەوەی کە هەنێکی ئەزان کە ئەمە بزەبت ئەو نییە بەڵام ڕەنگە ئەگەر بۆ کەسە مێژوویەکانیش بێ هەر خەڵک وا تەسەورەکە ئەم سەوتە سەوتی ئەوان. ئەمە یەکێکە لە هۆکاری سەرکەوتنی ئەویشە و زیاتر چوونە ناو جمهورەوە بینەری زۆر زۆری هەبێ پاشەوە بیرمان نەچێ دراماکە خۆی درامایەکی زۆر پڕمانایە درامایەکی زۆر جوانە کواڵیتیەکی تر لە تۆپایە لە لە جلوبەرگا لە ئەکسسوارە. لە لۆکەیشنا لە نواندنا یەعنی بەڕاستی دەردی کابرا وتی ئینسان سەرسامە بێ پێی من خۆم ئەوەنەی دانیشم ڕەنگە بڕوا نەکەن من دووبارەکەشی سەیرەکەمەوە توشی من چێژ لە دوو شتە بینم یعنی یەکەمیان ئەوەی کە وەک ئەوەی کە متابعی شتەکانەکەم دووهەمیشان هەستەکەمەوە بزانم هەڵەیە شتێکم لە هینا نییە لەوەی کە ئیحساسە نەک لە لیپسنە چونشی ئەبێ ئەومان بینەچێت دۆبلاج بەڕاستی فەنە یعنی تۆ لە کاتی قسەکردنا لە کاتی حیوار وتنا ئەگەر ئیحساسەکە بەوە نەبێ کە حاڵەتی نەفسی ئەکتەرەکە لەگەڵ ئەوە بگونجێ ناکرێ یانی ئەوەش کەوتۆتە سەر سەلیقەی ئەکتەر بەڕاستی. بەڵێ جا بەردەوامە بین لەگەڵ ئێوە گفتوگۆکانمان لەسەر درامای سەنجەرخان و دۆبلاژەکەی بەردەوامی ئەبێت بەڵام لە ئێستایا بە یارمەتی ئێوە با سەرەبەین لە کەرکوک. بزانین لە کەرکوک ئەمڕۆ ئینجا لە ئەتوانین بڵێین لە بەشێکی زۆری کەرکوک ئەمڕۆ یەکەم ڕۆژی جەژنی ڕەمەزانی پیرۆزە بزانین لەوێ ئامادەکاریەکان چۆن کراوە هاوڵاتیان چۆن لە ماڵەکانی خۆیانە ئاوەدانیەکی پێوە دیارە جەمە پەیامنێرمان بە شێوەیەکی ڕاستەوخۆ ئاسۆمان لەگەڵا بێ لە کەرکوکەوە ئاسۆ بەیانی و باش سڵاوە لێ بێ جەژن پیرۆز بێ ئەمڕۆ لە کەرکوک جەژن چۆن ئەگوزەرێ؟ دوێنێ لای هەندێکی جەژن بوو، لای هەندێکی ڕەمەزان بوو، بەڵام لای هەندێکی ئەمڕۆ یەکەم ڕۆژی جەژنە. سڵاوتان لێبێت ئارێوەڵا ئەبێ بڵێین یەکەم ڕۆژی جەژنی کەرکک و دووەم ڕۆژی جەژنی ناوچەکانی هەرێمی کوردستان لە ئێوە بینەرانی کورسات پیرۆز بێت لای ئێمە ئەمڕۆ یەکەم ڕۆژ جەژن بوو سەعات شەشی بەیانی لە مزگەوتەکان نوێژی بەیانی کرا، دواتر هەکو عاداتێکی جەژن ماڵەکان بە تایبەت گەڕەکە شەعبیەکان قەڵەباڵغی زیاتری پێوە بینرێ، بۆ ئێستا من هاتوومەتە گەڕەکی شۆرجە هاوسێکان یەکتر بەسەر ئەکەنەوە خزم و کەسوکار یەکتر بەسەر ئەکاتەوە جەژنەکە لە کەشێکی خۆش و کەش و هەوایەکی خۆشا بەڕێوەچێت تا درەنگانی شەوی ڕابردوو لە کەرکوک نمە بارانێکی زۆر خۆش ئەباری بەڵام بە جۆرە لە جۆرەکان ئەوەی کە دوێنێ جەژن لە هەرێمی کوردستان کرا و ئەمڕۆ جەژن لە کەرکک کراوە ڕاستە بۆ کەرککیەکان دوودڵی و ناخۆشی بوو بەڵام بۆ هەندێک کەس زۆر خۆش بوو دوێنێ یەکەم ڕۆژی جەژن بوو بۆیان ئەمڕۆش یەکەم ڕۆژی جەژنە چونکە دوای ئەوەی یا ناوچەکانی کوردستان جەژنی خۆیان کرد ئەمڕۆش هاتوونەتەوە بۆ کەرکک هەر یەکەم ڕۆژی جەژنەواتە لە هەردوو ڕۆژەکە هەر فریای خواردنی چێشتی خۆش و باش و چاک کەوتن. ئەم هاوڵاتیانە لە پشتی منەوەن لە گەڕەکی شۆرجەی شاری کەرکوک لە بەرەبەیانی زووەوە تەبعەن هەستاون ماڵەکان دانە بە دانە گەڕاون ئەمەوێ قسەیان لەگەڵا بکەم سەلام علیکم جەژنتان پیرۆز بێ مامۆستا جەژن پیرۆز بێ زۆر سپاس هەر لە جەژن نابی پەیامتان چیە بۆ ئەم جەژنە جەژن لە چۆن بەڕێوە چێت؟ بەڵێ پێشەکی بە ناوی خوای گەورە میرەبان بەخێراتنتانەکەین و پێش هەموو کەسێ بە ئێوەش ئەڵێین جەژنتان پیرۆز بێ. هەڵبەتە جەژنی ڕەمەزانی ئەمساڵ لەگەڵ ئەوەی کە جیاوازیەک دروست بوو لە شارەکانی سەر بە مەرکەز لەگەڵ کوردستانە بەڵام لە ڕووی شەرعیەوە هیچ شتێک لە بە پێچەوانە ناگەێنێ کوردستان مادام لەوێ بڕیاری خۆیاندا خەڵکەکە پێویستە لەوێ جەژنی خۆی بکردایە ئەم خەڵکەش کە لێرە ڕۆژە تاخیریان کرد واجبە لەسەریان کە ڕۆژی خۆیان بگرن هەردوو کشتەکە شەرعیە و ئەکەوێتە سەر ئیدارەی شوێنی فەتوای مەرکەزی ئەمە وەکو سەرەتا بۆیە پیرۆزبایی لە هەردوو لاکەین چی هاوڵاتانی خۆشەویستی شاری کوردستان داواکارین لە خوای گەورە کە کوردستان هەربەت دایم سەر بڵند بێ هاوڵاتیانی ئەوێ سەربەرز بن خوای گەورە ماف و دەستکەوتەکانی خەڵکی کوردستانمان بۆ بپارێزێ و داوای یەکڕیزی لە هەموو لایەنەکانەکەین ئێمە لە کوردستان ئەمە حاڵمانە پێویستمان بەو یەکڕیزییە چونکە لێرە ڕەنگە داتەوە لێرە وەکو کەرکک هەمە نەتەوەیە لێرە کورد کێشەی نەتەوایەتی هەیە کێشەی خاکی هەیە پێویستی بە یەکڕیزییە پێویستی بە یەک هەڵوێستە پێویستی بە یەک دەنگە ئەگەر لایەنێک لە هەر هەڵبژاردنێک شپێ ئەگەر هەموو کورسەکانیش بەرێ بەڵام ئەگەر یەک لایەن بێ یەک دەنگە وەکو ئەوە نییە هەموو لافیتەکان هەموو لایەنەکان هەموو لایەن کۆبنەوە لە یەک هەڵوێستیەک و یەک ڕیزیەکە بۆی داکۆکی بکەن لەسەر مافەکانی کورد جارێکی تر پیرۆزبایی لە هەموو لاکەین و بەخێر بێن سەرچاومان. سپاس بۆ تۆ هەر لە جەژن و خۆشیابی سڵاو لێبێ مامە گیان جەژن ئەمڕۆ چۆن بەڕێوە چوو چیتان کرد لە بەیانیەوە دانە بە دانە بۆم باس کە بە بێ و یەک خاڵ بیر بچێ. قوربانم یاخوا بەخێربێن. زۆر سپاستان ئەکەم. بەیانی کە لە خەو هەستام عورف و عادەتی کوردەواری هەر وا بووە، بەیانی هەڵەسین. یەکسەر ڕوو لە مزگەوتەکان ئەکەین، نوێژی جەماعەت ئەکەین، نوێژی جەژن. دوای ئەوە کە دێینەوە لەگەڵ مناڵەکانە، مناڵەکان کۆکەینەوە، هەرێکە عەیلەی خۆی کۆ بێتەوە، دانیشین بەیەکەوە، ئەو نانەی کە خوا کردبێتە قسمە دانیشین پێکەوە ئەیخۆین. دوای جەژنانیشیان بەسەرا پەخش ئەکەین یان دێینێ. لەگەڵ ئەوەیا لەگەڵ دەرچوونمان کە لەگەڵ هاوسێکانە ماڵ و ماڵ ئەگەڕێین، پیرۆزبایی لەو هاوسێکان ئەکەین، بەسەریان ئەکەین، نەخۆش بەسەر ئەکەینەوە. تاکو ئەوەی کەوا بتوانین ئێمە گەردن ئازای لە کەسەکانی خۆمان بکەین، ئەوانەی کەوا دڵیان لێمان ئازە بەسەریان کەینەوە، ئاشتیان کەینەوە. سپاس بۆ تۆ. عەفوەن بە نسبەی کەش و هەوای با بڵێین کەرکووک من لێراکەوە یعنی لەوەتی هەم کەوا لەم شارە ئەژێم چەندی محافزات و بۆ محافظەی کەرکووکە هەر هەمویان جێی دەستیان دیار بووە، بەڵام بە تایبەتی کاک کاک ڕێبوار تەها وەڵایی یعنی ئینکار ناکرێ پیاوێکی پیاوێکی ڕێک و پێک پیاوێکی لەسەرخۆ پیاوێکە کەوا فەرق و جیاوازی لەگەڵ هیچ کەسێکە ناکە ئەمە عەرەب بێ ئەمە تورکمان بێ ئەمە کورد بێ بە هەموو بە هەموو شوێن بە یەک چاو تەماشاکە بە بە یەک دەستیش خزمەتی ئەم شاراکە و من لێرە دەستخۆشی لێکەم و زۆر سوپاسیان یاخوا تەمەن درێژ بێت. سوپاس بۆ تۆ با لەگەڵ ئەم گەنجەش قسە بکەین جەژنت پیرۆز بێ. لە تۆش پیرۆز بێ لە سەرجەم موسڵمانان. جەژن چۆن بەڕێوە ئەچێ؟ ئەو جەژنەی کە بۆ نمونە ئەم جیاوازیە دروست بوو دوێنێ لە بەشێک لە ناوچەکان کرایە جەژن و ئەمڕۆش لە کەرکوک و بەشێک لە ناوچەکانی عێراق ئەمە وای کرد کە کەش و هەوای جەژن ساردێکی پێوە دیار بێ. پێشەکی بەخێرهاتنی کەناڵەکەتان ئەکەم، پیرۆزبایی لە سەرجەم موسڵمانانی شاری کەرکوک و سەرجەم موسڵمانانی جیهان ئەکەم، دەستخۆشی لێوەش ئەکەم بەخێرهاتن. بە نسبەتی ئەوەی کە بڵێیت جیاوازیەک دروست ببێت لە بین ئەیرە و کوردستان نا هیچ جیاوازیەک دروست نەبووە بینی کە خەڵکی هەمووی بە کڕوش و خۆشیەکی زۆرەوە سەردانی یەکتریەکەن سەردانی نەخۆش گردن ئازایی دەست لە مل یەکەکەن هیچ ئەوەی پێوە دیار نییە کە بڵێ جیاوازیەکە بێت لەیرە و لە بین ئێرە و کوردستانە زۆر سپاس سپاس بۆ تۆ ئەم من کچە جوانانە لێرەن چۆنن وەرە وەرە خوشکی یەکن ئێوە؟ نا وەڵا ئێمە ئامۆزا. ئامۆزای یەکن دەی جەژنتان پیرۆز بێ. جەژن. پێم بڵێ حەزەکەی چی بڵێی لەم جەژنەیە؟ وەڵا من پرسیارم هەیە. پرسیارت هەیە فەرموو. ئەرێ شەوە و ڕۆژ نییە سپیە و بەسە سپیە و چییە؟ وەڵای من وەڵامەکەی نازانم باشە پێم بڵێ دڵخۆشن ئەمڕۆ چیتان کرد؟ وەڵا ئێمە پارەمان کۆ کردەوە. زۆرت کۆ کردوەتەوە؟ بەڵێ. شەریک مەکەیتەوە؟ نازانم. لە جەژنا بن سوپاس دەکەین. ئەمە کەشوهەوای بەڕێوەچوونی جەژنی ڕەمەزانی پیرۆزە لە پارێزگای کەرکووک. وەکو بینن کە کۆڵانەکان پڕێتی لە ئۆتۆمبیلی ماڵ و میوان و هاتوچۆیەکی زۆر زۆر هەیە. وەکو هاوڵاتیان ئەڵێن ئەم جەژنە بۆ کەرکووکیەکان جیاوازیەکی زۆری پێوە ئەبینن لە ڕووی دەروون و نەفسیەوە، ئەویش ئەوەیە کە خەڵکی کەرکووک ئێستا هەست بەوەکە کە پارێزگارێکە کوردە، دڵخۆشم بەوەی کە وای کردووە جیاوازی لە نێوان نەتەوە پێکهاتەکاندا نەکات، هەمووان پێکەوە لە جەژنە جەژنە پیرۆزە لە یەکتر بکەن و یەکتر بەسەر بکەنەوە. ئەگەر پرسیارێکتان هەبێ من دێمەوە لای ئێوە. هیوادارین هەمیشە ئەو ئاوەدانیە ئەو دڵخۆشیە لەناو هاوڵاتیانە بمێنێت هەموو ڕۆژێ جەژن و خۆشی بێت و بتوانن خێزانەکان بەسەر بکەنەوە خۆشیان لەناو خێزانەکاندا کۆببنەوە دووبارە سوپاس بۆ پەیامنێرمان ئاسۆ کە بە شێوەیەکی ڕاستەوخۆ لە کەرکوکەوە لەگەڵمانا بوو. بەڵێ خۆشەویستان ئێمە لە پرۆگرامە تایبەتەکەمان بەردەوام ئەبین بۆی کە بە بەرهەمێکی دیکەی کاک یادگار خالدی پرۆگرامەکەمان گەشاوەتر و جوانتر بکەین ئێستا زۆر بەڕێز کاک یادگار خالدی ئەگەر بفەرمێت بۆی کە بەرهەمێکی دیکەمان پێشکەش بکات کاک یادگار فەرموو. جار و بار خۆمە تۆرێنم ئەگەر جار و بار جار و بار جار و بار خۆمە. ئەتۆرێنم درۆیان بڵێم واز لێ دێنم درۆیان بڵێم واز لێ دێنم ئەر با بچینە مەشان بۆ ئیمام ڕەزا با بچینە مەشان بۆ ئیمام ڕەزا دوعا بکەین بۆ یاری بێ وەفا دوعا بکەین بۆ یاری بێ وەفا. کێشم دڵە گیان چونکە من ئازاری نازە کێشم دڵە گیان چونکە من ئازاری هەرچەنە بۆ من مایەی ئازاری هەرچەنە بۆ من مایەی ئازاری بیکا لە ڕێی خوا دڵەکەم سەرێ هەڵبێنە بیکا لە ڕێی خوا دڵەکەم سەرێ هەڵبێنە لە دوورۆ هاتووم دڵم مەشێنە لە دوورۆ هاتووم دڵم مەشێنە بچینە مەشان بۆ دوعا و نزا با بچینە مەشان بۆ دوعا و نزا یاوا بکەین بۆ یاری بێ وەفا دوعا بکەین بۆ یاری بێ وەفا. ئەو نەم نەماوە دڵە گیان بمبەن بۆ شاران ئەو نەم نەماوە دڵە گیان بمبەن بۆ شاران بمکەن بە دەرمان بۆ دەردەداران بمکەن بە دەرمان بۆ دەردەداران دەرمانی دەردی دڵە گیان دەردەدارانی دەرمانی دەردی دڵە گیان دەردەدارانی بەڵام بۆ ئێمە مایەی ئازاری بەڵام بۆ ئێمە مایەی ئازاری چینە مەشان بۆ دوعا و نزا چینە مەشان بۆ دوعا و نزا دوعا بکەین بۆ یاری بێ وەفا دوعا بکەین بۆ یاری بێ وەفا. ئای وەی ڕێم کەرۆ لە ناو بەرخەسینە و مەمانێ وەی ڕێم کەرۆ لە ناو بەرخەسینە و مەمانێ وەی بمکە باخەوان دڵا باخی گوڵانێ ئای چوومە ناو باخت خوا گوڵاڵ بژێرم ئای وەکو خۆ جوان بێ دڵا بۆتی بنێرم ئای وەکو خۆ جوان بێ دڵا بۆتی بنێرم دەی نانا ناوا نابێ ئای دڵی من وا نابێ نانا ناوا نابێ ئای دڵی من وا نابێ گوڵ بەم دەم و دەسا بەرخە یار پەیا نابێ گوڵ بەم دەم و دەسا شیکەم یار پەیا نابێ ئای ڕۆ یار پەیا نابێ. ئای من نەماڵم مەوێ دڵانە گەنجی دنیا مەر نەماڵم مەوێ دڵانە گەنجی دنیا وەی باڵای تۆ مەوێ بەرخەم بە تاق و تەنها ئای من نەماڵم مەز توخوانەی ژنە سەروەت ئای نما نەماڵم مەز دڵانەی ژنە سەروەت ئای چونکە کەوتمە شوێن وەڵڵا دڵداری نەوەت ئای چونکە کەوتمە شوێن بەرخە دڵداری نەوەت نانا ناوانابێ ئای دڵی من وانابێ نانا ناوانابێ ئای دڵی من وانابێ وەی بەم دەم و دەسا شیکەم یار پەیا نابێ ئای بەم دەم و دەسا. دۆستا تخوا دۆست پەیا نابێ ئەی ڕۆ دۆست پەیا نابێ چی کەم دۆست پەیا نابێ. دەنگی هەر خۆش بێت لەشتان ساغ بێت مانوو نەبن دەستان خۆش بێت. کەستان لەگەڵمان نەهاتن. بەڵام کەستان هەڵنەپەڕین لەگەڵمانە. هەڵپەڕکێ ئەبێ بە کۆمەڵ بێت نەک دوو کەس ئێمە وتمان ئەها ئەڵێ ئێمە دەست پێشخەریەکە ئەکەین با لەگەڵمان بێن. ئێمە وتمان گۆرانیە شادیەکان با بۆ کاتە بێ کە خوا نەکا مایکەکە ئەزیەت نەبێ کاک قادر. کاک مەریوان گیان فەرموو چی؟ یەخوا نەکا نەخۆش بی یەخوا یەخوا لەشت ساغ بێ. بەڵام کچەکانمان کچەکانیشمان هەڵنەپەڕین لەگەڵمانە شای. ئەو کاک دیاکۆی فەقیرە دڵیشی پێوە بوو بەخوا. نەوەڵا باسی نوقڵی چی ئەکەین وتمان هەڵپەڕن لەگەڵمان کاک مەریوان ئەڵێن تۆش حەزت لە هەڵپەڕکێیە ئەو مایکا بێ هەر لەم بەینا بێت و بڕوا مامە قادر بما بورە. پێیان نەوتین هەڵپەڕکێی تیایە هەر وتیان وەرن دەست باسی ئەوەی تیا نەبوو. باسی چیان دیت باسی هەڵپەڕکێی تیا نەبوو. قەینا بۆ جەژنێکی تر کە هاتینەوە هەڵەپەڕین ئەم جارە بە ئێستا تۆ بۆ نمونە ئەچیتە سەهۆڵەکە ئاگری نەورۆز ئەکەنەوە هەڵپەڕکێ یەعنی ئەڵێی بۆ نمونە ئەمە ئامادەکاری بۆ نەکراوە هەڵناپەڕی؟ با بەس ئاوا لە جێی خۆم وشان وا لێ وەنیە گەر هەڵیش نەپەڕم. باش کاک مەریوان کەواتە با هەر لای بەڕێز بمێنینەوە باسێک لە ڕۆڵەکە بکەین باسێک لە درامای سەنجەرخان بکەین. ئا وەڵا پێم خۆشە لەبەرئەوەی ئەم درامایە هەم ئەهێنێ قسەی لەسەر بکرێ هەم ئێمە ستافێکی زۆر گەورەین یانی ئێستا ئێمە بە حوکمی ئەوەی زۆربەمان نەیانتوانی التیزامیان هەبوو تیامانایە ڕووی بەر کامێرەی نییە تیامانایە هەر لێرە نییە چۆ بۆ سەفەر یانی زۆر زۆر ئەکتەرەکانمان زۆر زۆر ئێستا ئێمە ڕوبعێکیشی نین کە لێرە دانیشتوین لەبەرەوە ئیشی دەستە جەمعی هەمیشە دایمە قەرەباڵغی و ئەوەی پێوەیە پێم خۆشە یانی سەرەتا سوپاسێکی تایبەتی سورێن بکەم چ وەک برامانە چ وەکو سەرپەرشتیارمانە دەردی مامۆستا قەیار وتی زۆربەی ئیشەکان ئەو ڕۆڵەکان جیا ئەکاتەوە و چ تۆنێک بۆ چ کەسێک باشە و ئەمانە لێرەوە چاوی ماچەکەین پیرۆزبایی لێ ئەکەین دەستخۆشی لێ ئەکەین هیوادارین هەر سەرکەوتوو بێ لە بوارەکەی خۆیا جگە لەوە ئێمە کۆمەڵێک کەسی ترمان هەیە بەڕاستی ئەگەر ئێمە ئاوا جاروبار بێینە سەر شاشە و دەربکەوین و یا بە دەنگەکەمان بناسرین کۆمەڵێک کەسی ترمان هەیە هەر سەربازی ون ونیشن نەک ونی یەک جار ون لەوانە مۆنتێرەکانمان کاکە میر میر قادر شەپۆل بەڕاستی ئەوانە من ئەیان بینم بەیانی زوو دێن هەتاکو درەنگانێکی شەو ئەمان کاک ئاکام شەپۆلیش و کاک ئاکامیش چ وەکو ئەکتەریش ڕۆڵمان لەگەڵ ڕاگێڕن و چ وەکو مۆنتێریش کاک ژوان موتەرجیمی با بڵێین ئیشەکانمانە کاک کەیوان بە هەمان شێوە ئیشی با بڵێین وەرگێڕانەکەمان بۆ کەن ئەمانە یانی حەقی خۆیەتی باس بکرێ بەڕاستی لەبەرئەوەی هەمیشە بەس ناویان ئەڕوا یانی وەک پێم وتی ئێمە جاروبارە کەوینە سەر شاشە و ئاوا گەر لە شوێنێکەوە قسەیە بکەین یا بە دەنگمان لە شوێنێک بناسرینەوە ئەوان بەخوا ئەوەشیان نییە ئەوەشیان فەوتاوە لێرەوە چاوی هەر هەموان ماچەکەم چاوی هەموو ستافەکە ماچەکەم وەکو بێنە سەر درامای سەنجەرخان درامای سەنجەرخان ئیشێکی مێژوویە و واقعیە و ئیشێکی زۆر زۆر جوانە تاریخەکەی ئەگەڕێتەوە بۆ جەنگی جیهانی یەکەم لەو ساڵە بنەماڵەیەک هەیە لە سنە دێیەکە نەرانی ناوە لە سنە بنەماڵەی وەزیری پێڵێن ئەو بنەماڵەی هەر بە حکومی ئیش و کار و ئەوە زۆر باڵادەست بوون لەوێ خەلیل خان و سەنجەر خان بران بە مقابلی ئەوە دوو ئامۆزایان هەیە ئاسف خان و جەنابت ئاسف خان؟ من ئاسف خانم. ئیتر دایمەوە نیە ناکۆکی لە بەینی ئامۆزا و برا و ئەوە هەیە و سەنجەر خان یەکێکە لەوانەی کە هەمیشە بە دژ دەسەڵاتە گەڕاوەتەوە یانی هەڵگەڕاوەتەوە لەوانە بۆ نمونە کە. دوای کە ڕووسەکان تێکەشکێنێ یەتە سەرەوەی کە ئیتر بەرەو ئەوە بڕوا کەسێکی ناپاکیان بوێنن یعنی کەسێکی با بڵێن ڕقی ڕقی لە کوردە مشیرە دەولەی ناوە ئەم قەرارەیە لە مەنتیقەی میاوەران لە قەڵایەک دروست دەکات لێوە لە دژی با بڵێن بێگانەکان ئەجەنگێ ئەمە لایەکی لایەکی تری هەمیشە کاری خێرخوازی و کاری چاکەی کردو یعنی بە نمونە هەستاوە زانیوەتی چ بازرگانێک لەو سەردەمەیە کە چاوچنۆکە و کە شت زۆر کۆکاتەوە بڵێن لە عەمبارەکانیان هەستاوە خەڵکی ناردووە تاڵانی کەن و بەسەر فەقیرا تەوزیعی کەنەوە یانی ئەمە یەکێکە لە شتە جوانەکانی ئەو پیاوە جگە لەوەی کەسێکی شۆڕشگێڕ بووە بەڵام بەداخەوە وەکو هەموو مێژووەکانی تر لە ڕێی براکوژی و لە ڕێی ئەوەوە خیانەتی لێکەن و لە کۆتاییا بە دەستی کەس و کارەکەی خۆی ئەکوژرێ. بەداخەوە بەداخەوە سپاس بۆ ئێوەی کە بەداخەوە یانی ئێمە کاتێک لە بەرنامەکەی خۆمان باسی بۆ نمونە کەسایەتیەک وەکو سەنجەر خانمان ئەکرد کە درامایەکی لەسەر دروست کراوە زۆرێک لە خەڵکە بەرکەوتنمان نەبوو لەگەڵیان نەیانەزانی کە ئەمە بەڕاستی چیرۆکێکی ڕاستەقینەیە کەسێکی وا لە مێژووی کوردا هەبووە کە ئەوەنەش بوێر بووە. دەستەکانت خۆش بێ کاک مەریوان با بڕۆینە لای سەنجەر خان خۆی. کاک تەها بەخێر بێیت. زۆر سوپاس جا زۆر سوپاس. ئێستا پێمان بڵێ ئەم درامایە چۆن باسی ڕۆڵەکەی سەنجەر خانەکەی چۆنت کرد کە ماشەڵڵاو لێبێ ئەوەنە جوان توانی دەورەکە مەمنون زۆر سوپاس بە وەڵا دەنگ دەست خۆش بیگێڕی. بۆ کاک مەریوان یانی بمزانایە سەعیم ناکرد چونکە هەموو شتەکانی باس کرد چەند ڕۆژە مێژوویە سەعی تیاکە وتم بە نەکەوینە هەڵەیەکەوە چونکە شتەکە مێژوویە بەڕاستی دەورەکە وەڵایی واقعی دەورەکە ینی تا بڵێی کەسایەتیەکی زۆر دەگمەنە دەگمەنە چونکە بەڕاستی بە درێژایی مێژووی کورد بەداخەوە ینی ناکۆکیەکی زۆر هەبووە و بەرەی بەری دوژمن زیاتر بۆ بەداخەوە ینی ئەوە کە ئەوە ئەڵێم بەری دوژمن زیاتر بوو لە کوردا بەڵام کەسایەتیەکی وەکو سەنجەرخان دایمە دژی ئەو حاڵەتە وەستاوەتەوە زۆر دادپەروەر بووە لە هەمان حاڵەتە کەسێکی موتەدەینیش بووە زۆر بڕای بۆ حاڵەتانە هەبووە چونکە لە دراماکەی پیشانی ئەیا ئەو حاڵەتانە دژایەتی هەموو ئەو نادادپەروەریانە ئەکا قبوڵی ئەو شتانەی نییە کە بەڕاستی بچیتە پاڵ دوژمن و کەسێکە کە زۆر دژی براکوژیە ئەم شتانە من زۆر معجیبی ئەو حاڵەتە بووم لە سەنجەرخانە. دەسەکانت خۆش بێت شای گیان ئەگەر تۆ باسێک لە ڕۆڵەکەت بکەیت و باسێک لە گرنگی درامای سەنجەرخان بکەیت. شایی هەوەکەشی لێرەیە. ئەویشی لێرەیە؟ بەڵێ شایی ژنی یەکەمی سەنجەر خان وایە ڕۆڵەکەی هەوەکەشی وەتا ئەم سەرەوە سەریان جا گرتووە. دوایی تۆزێ ئینیشمان بۆ بکەن ئەگەر شتێکتان بیر مابێ لە دراماکەیا. تەقریبەن وەکو یەکەم جار لایەنە باسی ڕۆڵەکەمان ئینسانیەکە بۆ بکە. خێزانی دووەمی هێنا. بەڵێ. کە هێلین گیان ڕۆڵەکەی بەرجەستە ئەکرد. تەبعەن درامایەکی زۆر زۆر تایبەتە و ئێمە لە کوردەواری خۆمانە با بڵێین لە مێژووی کوردا قوربانی زۆر زۆر هەبووە و زەرورە ئەو چیرۆکانە نەک لە ڕۆژهەڵات لە باشووریش بکرێ بە دراما و بە فلم چونکە چیرۆکی زۆر زۆر جوانمان هەیە کەسایەتی فیروزە ژنێکی پاڵپشت ژنێکی بەهێز بەردەوام لە پشتی هاوسەرەکەی وەستا بوو و پێی لە خانمێتی خۆی نا کاتێک کە سەنجەر خان ئاماژەی بۆ کرد کە ئەیەوێت خێزانی دۆمی بێنێت. بەڵێ چیتر وەڵا بڕانتەوە هیچی پێ نەهێشتین دەستەکانی خۆش بێ کاک دیاکۆ تۆ هەر زۆر بێدەنگی بەخوا ئەو ڕۆڵی چی ئەگێڕیت لە درامای سەنجەر خان ئەمەنە تۆ بێدەنگی گیان. ڕۆڵەکەت چیە لە درامای سەنجەر خان؟ من ڕۆڵی یەدوڵا خانم هەبوو. یەدوڵا خان؟ بەڵێ. ئەک ماشەڵا برای سەنجەر خان ماشەڵاو لێبێ بەو تەمەنە یانی ماشەڵا گەنجێکی ئێ پێمان بڵێ ڕۆڵەکە چۆن بوو ئەمە چەندەم ئەزموونتە؟ وەکو ئەزموون یەکەم ئەزموونم بوو کە دەور وەرگرم ئەویش بە یارمەتی کاک مەریوان. ئەی دەستی خۆش بێ وتیان ڕاهێنانیان پێ بینی. باسێک لە ڕۆڵەکەت بکە. ڕۆڵەکەم وەکو کاک مەریوان وتی برای بچوکی سەنجەر خانە. زۆر سوپاس. کەواتە بچینە بۆ لای کاک مەریوان پێمان بڵێ کە ڕۆڵەکە چ چی بوو. ئەوە ڕێک مایکەکەی یا. دڵیشی نەشکاندی مایکەکەی یا پێ. وتمان کەم قسە و کەم دووی بەڵام ئیتر واش نا. یەدوڵا خان برای سەنجەر خانە برای بچوکێتی بەڵام بە حوکمی بچوکی ماڵەکەیە. ئیتر دا هەمیشە بەش خوراوە خەلیل خان لە لایەکەوە ئەیەوێ غەدریان لێ بکا بەشە میراتی خۆیان نەیاتێ. چۆن مامە قادر؟ شتی کوا کوا. ئەڵێ کەی شتی وا هەبووە؟ ئەمیش. یانی تێماوە لەو بەینە نازانێ لە لای خەلیل خان بمێنێتەوە یان بچێتە لای سەنجەر خان ئەخیرەن بە بەهۆی ئەوەی کە هاوسەرگیرییەکە و مناڵەکەی لە ناوە برێ پەنا باتە بەر سەنجەر خان و لای فیروزە ئەمێنێتەوە بەڵام ڕۆڵێکی جوانی هەیە کوڕێکی یانی کە سەیرەکەی یانی بالفعل هەستەکەی ئەمە کورد کورد کوردە ئەی دەست خۆش کاک دیاکۆ مادام ئەمەنە کەم دووی دەقێکی با بڵێن دراماکەو لەبیرە ئێستا بۆمان بڵێیتەوە با وا بیهێنینە قسە کردن. هیچی وام لەبیر نییە نازانم. هیچی وات لەبیر نییە؟ نەوەڵا چونکە ئەمە لە ستۆدیۆیا حیوارەکان لەبەر ناکەین هەنێ هەرێ خوێنینەوە. وایە. دەست خۆش بێت. زۆر سپاس. دەست خۆش. ئێمەش سپاسی تۆ ئەکەین. خاتوو ڕۆشنا. خاتوو ڕۆشنا کەریم. ڕۆشنا کەریم. ڕۆشنا نەجم. نەجم ئەوە بۆ ئەو ناوی باوکە هەر هەڵا بێ. کەواتە هەر ناوی باوکەکە و هەر چاکم نەکردایە باشتر بوو. بە حساباتم چاکی کەمەوە نەیتە خراپم کرد. ڕۆشنا گیان باس لە ڕۆڵەکەت بکە لە درامای سەنجەر خان. بەڵێ من ڕۆڵەکەم سوودابە بوو. ئەم کارەکتەرە جوان بوو لەبەرئەوەی هەم ژنێکی ڕەق بوو لەگەڵیشیا ژنێکی عاشق بوو. ئەو خۆشەویستیەی سەنجەرخان وای لێ کردبوو کە ڕقێکی گەورە بەرامبەر لە دڵیا دروست ببێ بۆ ئەوەی بە هەموو شێوەیەک بتوانێت تۆڵەی خۆی بکاتەوە لێی بەڵام لە هەمان کاتیشا زۆری خۆشەویست و. ئەم ڕۆڵانە تۆزێک با بڵێین قسەکردن لە جیاتی ئەو کارەکتەرە سەرەکیەکە زەحمەتە وایە؟ تۆ بۆ نمونە ئەشق و خۆشەویستی و ڕق و هەموو ئەمانە لەو دەنگەیا نواندنی پێ بکەی. بە تەئکید وایە. خۆی هەر من عادەتەن کە دەورێک وەرەگرم تەواو بەرجەستەیەکەمەوە لە خۆما یانی ڕێک ئەمەوێت ئەو دەورە ببینم ڕێک وەکو ئەو ئەکتەرەم لێبێ. دەست خۆش بێ ڕۆڵی نواندنەوەی گرنگە لەوەی کە ئەو کەسە بتوانێت بەڕاستی واز لە واقعەکەی خۆی بێنێت و ئەو ڕۆڵەی کە هەیە بەرجەستەی بکات دەست خۆش. زۆر سپاس بۆ تۆش. کاک گەرمیان. زۆر سپاس. یەخوا بەخێر بێی زۆر دووبارە. سپاست دەکەم مەمنونم. لەو 37 قۆپیە تیا بوو لەبارەی ڕۆڵەکەتەوە قسەکەی یان نا؟ 37 تەلەفۆن. من ڕاستیەکەی بە چەند ڕۆڵ دەورم بینیەوە لە درامای سەنجەر خانە دانیشان خاڵی کاک تام خاڵی سەنجەر خانم بەوە ڕۆڵم گێڕاوە دواتر بە چایچیەکەی کولیایی ڕۆڵم گێڕاوە تر نازانم کاک مەریوان کێشەی چیە هەرچی پیاوی پیر و ڕیش سپیە یا بە من. ئەی کاک گەرمیان ئێستا لە کۆنتڕۆڵە پێمان ئەڵێن ئەڵێن زوو زوو ئەوترسێنن ئەمەیان چیە؟ ئەی هاوار ئەی هاوار وەڵای ئەوە کە ئەچینە ژوورەوە ئەچینە ستۆدیۆ headset مان لە گوێیە و خەیاڵمان لای نەسەکەی خوێنینەوە تا ئەکتەرەکەی خۆمان حیوار ئەڵێ ئیتر کاکە میرە ماڵی ئاوا بێ زوو زوو بەڵێ ئێستا کاک میریش وتی. بەڵێ کاکە میرە زوو زوو گرمەیەک کات ئیتر تۆ headset ت لە گوێیە ئێ سەوتی زۆر زۆر بەرزە ئینجا بەرزتریش ئەکاتەوە ئیتر لە پڕێکا headphone بە ئاسمانەوەیە ناز بە ئاسمانەوەیە ئیتر بەس بۆ تۆ واکە یا بۆ ئەرە بەخوا بەس بۆ من واکە زۆر بۆ وەڵای ئەپەرمێ بۆچی وەڵای ئیتر ئاوا زوو زوو بەزم بە یەکتری بە یەکتری یەکەین لەگەڵ کاکە میر و کاک مەریوانە تۆ چی ئەکەیت؟ وەکو برا برامان لێ هاتووە لەگەڵ یەکتری. ماشەڵڵایان لێبێ هەموویان ڕێک و پێکن تەعامولیان زۆر زۆر خۆشە تۆ چی ئەکەیت کاک گەرمیان؟ من خاڵی سەنجەر خان بووم لە دراماکە. نە مەبەستمە لە بەرامبەر ئیشەکەی میرە. وەڵای دڵم نایە هیچیان بەرامبەر کەم. ئەی توخوا ئیتر فەقیرە. کاکە میرە برای ئەزیزمە و کاک مەریوانیش ئەوە لە جێی مامە. بۆیە دڵم نایە هیچیان بەرامبەر کەم. ئەخ مام خۆی وەکو گەورەییە. ئەگەر مایکەکە کاک مەریوان گیان. کاک گەرمیان کچەزای هونەرمەندی گەورە محەمەد ئیبراهیم عەبدولە کە ناسراوە بە حەمە قوتوو. بەڵێ. جا پێمان خۆشە لێرەوە جاروبار بۆ ئێمە ئەڵێ دەنگی زۆر زۆر خۆشە. ئەی ماشاءاللە. من کەواتە کاک پێم گەرمیان خۆشە ئەبێ شتێکمان جەژنانەیەکمان باتێ ئەرێ گۆرانیەکمان بۆ بڵێ شتێک. کەواتە ئەبێ شتێکمان پێشکەش بکەی. فەرموو کاک گەرمیان. فەرموو. بەخوایە ئەمەش هەر بەزمێکە لە بەزمەکانی تری باوەڕکە. ئەوە ئەڵێ ڕێحان بڵێ. ئەڵێ ڕێحان بڵێ. قورئان ئەوە مەگەر داوا لە کاک یادگار بکەین بۆمان بڵێ ئەگینا. نا نا. ئەوە کاک یادگار عەزێتی ئەیەم بەڵام تۆش. دەنگم زۆر زۆر گروپی میوزیکیش ئەتوانن هاوکارێ بن. ڕاستە لە دۆبلاجەکەم و بۆ پێم ئەڵێم دەنگی پیرمایەتێ ئەکتەری پیرمایەتێ ئیتر بزانم بەخوا ماشەڵڵا سەتم. دەنگت کاملە بۆیە دەنگی وات ئەیاتێ مەمنون ماشەڵڵام سوپاست لێ بێ دەکەم بەڵا ئیتر. بەس ئێستا ئەڵێ ڕێحانە ڕێحانە خۆش ئەڵێ. وەڵای ئەبێ بە کاک یادگار بڵێم بەخوا من سەوتم باش نییە بۆ گۆرانی وتن. داوای لێبوردن ئەکەم بەخوا ئەوەش هەر لە بەزمەکانی خۆیەتی لە بەزمی خۆی ناکەوێ لێرەش. ئەڵێی پلانە. دەست خۆش بێ هێلین گیان پێمان بڵێ ڕۆڵەکەت ئێستا شایش لێرەیە. هەوی یەک بووین لە دراماکەیە لە یەکەمەوە نێوانیان باش نەبوو بەڵام دوای ڕێککەوتن بەیەکەوە لە درامای سەنجەرا من ڕۆڵی حەیاتم هەبوو. خانمێک بوو کە تەمەنی زۆر بوو لەگەڵ سەنجەر خانا بەڵام وای لێهات کە سەنجەر خۆشەویستی ئەوی قبوڵ نەکرد نەخۆش کەوت بۆی ئەنجا بابەتەکە وای لێهاو کە ببێ بە ژنی و ئەمانە. ئافرەتێک بوو کە ئامادە بوو لە پێناو سەنجەرا چەک هەڵگرێ یانی یەک دنیا حیواری ئاوای هەبوو کە ئەیویست لەگەڵیا بچێتە شەڕەوە بەڵام سەنجەر نەی ئەهێڵا. باشە ئێوە بووە ئەم ڕۆڵانەتان ڕۆڵی سۆزداریە زۆر جار ئەمە کاتێک بە دیار هەندێک دیمەنەوە دائەنیشین لەگەڵیانە فرمێسکە ڕێژین ئێوە خۆتان تا ئێستا شتی وا بۆتان ڕووی داوە؟ ئەروەڵا بە تەئکید ئێوە بینەرێکن فرمێسک. سەنجەرخانە شتی وا ڕووی دا؟ ئەروەڵا دڵم پڕ ببوو یانی و لە درامای تریشا هەبوو کە من بەڕاستی دەستم کردوە بە گریان یانی بینەر دڵی پڕ ببێ من کە خۆمم ڕۆڵەکە ئەگێڕم ئەکیتر تۆ هەر زۆر گریان حەزرە بێ. دەست خۆش جا. زۆر سوپاس. گیان فەرموو مام قادر. ئەڵبەتە لە کاتی ئەوەی کە برادەرێک زانی من لەگەڵ ئەم خۆشەویستانە خەریکی دۆبلاجی درامای سەنجەرخانین پەیوەندی پێوە کردم وتی من نەوەی سەنجەرخانم سەنجەرخان مامی باوکمە ئێمە لە پاش ئەو کارەساتی کە ڕوئە یەن بەم دیوە ینی بە دیوی کوردستانی باشوورە لێرە ئەمێنەوە ماوەی ئەوە دەوری بۆ ساڵێک بێ جا وتی من کۆمەڵە زانیاریشم لەلایە یعنی حەزم کرد ئەگەر لە فرسەتێکە بانگی بکەن لەبەرەی ڕەنگە زانیاری زۆر زۆری لاوێ ئەوەش یعنی ئەمە هەر ڕاستگۆیی ئەو کارەسات و چیرۆکە پیشانە کە بوونی هەیە و ئەوەش یەکێکە لەو دەلیلانەی کە ئەمە چیرۆکێکی ڕاستەقینەی کوردییە و ئەگەر برازایەکی کوڕی برازایەکی سەنجەر خان خۆی لە ژیانا بێ و لێرە بێ و بێ ئەو شتانە باس کا من پێم وایە هەقە یانی بانگێشتی بکەن نازانم لە کوێوە ژمارەکەی منی وەرگرتبوو منی زۆرم پێ خۆش بوو بەڕاستی من پەیوەندیم بە کاک سووریانەوە کرد ئێوتی وەڵا من بۆ شتی وا ئەگەڕێم. بەس دیارە دەرفەت نەبووە، ڕەنگە لە دەرفەتێکی کەیا پێم باشە بانگی کەن بۆ ئەوەی هەم لە لای خەڵکیش وابێ کە ئیتر شتەکە خەیاڵی نییە، ئەم چیرۆکە ڕاستەقینەیە. دەستەکانت خۆش بێ کاک مەریوان، ئەگەر باسێک لە بەشی ئەرشیف بکەی تا چەند هاوکار بووە لەگەڵ ئێوە باسی کاک پشتیوان. دڵمان پاکە بۆ خوا ئێستا لە گینی ئەوەیا بووم کاک پشتیوانم بیر چووە. کاک پشتیوان لێرەوە چاوی ماچەکەین جەژنە پیرۆزەی لێکەین یەکێکە لە هاوکار و پاڵپشتەکەمان. گلەییشی کردووە کاک پشتیوان. ئەزانم بەخوا ئێستا پێش ئەوەی تۆ پرسیارەکە بکەی خوا شاهیدە لە دڵما بوو. تەواو گرنگە وەی لە دڵتا بووە. یانی پەیوەند یەکێکە هەستی شەشەمی زۆر بەهێزە. کاک پشتیوان یەکێکە لە یانی دایمە پاڵپشتمانە ئیتر فریامانەکەوێ کاکە خۆتان گورجکەنەوە وا دراماکە دووسێ حەڵقەی ماوە ئادەی کاکە وەرە با title بکەین ئیتر یانی بەردەوام جگە لەوەی کە ئێمە ڕۆژانە مۆنتێرەکانی دەنگ با بڵێین record ەکەن و میکساجەکرێەوە دووبارە چێتەوە لای کاک پشتیوان کاک پشتیوان دی دووبارە مۆنتاجی بۆ ئەکاتەوە یانی کۆمەڵێک دیمەنی تیایە بۆ نمونە بە کەڵک نایە ئەو لایە بە کۆمەڵێک شت هەیە لای ئێمە سانسۆری لەسەرە بۆ نمونە خوێن و ئەم شتانە ئیتر هەموو معالەجەکان و هەموو مۆنتاجەکان لای خۆی ئەکرێ بەڕاستی ماندووە لەگەڵمانا و دەست و چاوی خۆش بێ. لێرەوە چی پێڵێ بۆی ئیتر کە گلەیەکەشی نەمێنێت و دڵیشی نەیەشێت. وەڵاهی چاوی ماچەکەم. هەر ئەوە نا. وەڵا پێش ئەڵێم گەندەڵ. بۆی کە ڕۆشتە دەرەوە گلەیی لێ نەکا کاک مەریوان. پێی ئەڵێم گەندەڵ. ئیتر خۆی ئەزانێ. جا تۆ ماڵە ئاوان بێ ئەو هەموو چاکت کردەوە ئەخر ئەوە هینی خۆمانە یانی ئەوە لە بری ئەوەی بڵێن دەستت خۆش بێ من بە یەکتری ئەڵێن گەندەڵ. قفڵە مام قادر قفڵی کرد بەس ئێستا بینەرانمان ئەوە شتێکی بەینی خۆیانە. بەڵێ بەڵێ. گەندەڵ نییە ئەینا. وەڵایی نازانم لەبەر چاوی خەڵکانە بەس لای من بە. زۆر باشە سپاستان ئەکەین ئەمڕۆ لەگەڵمان بوون هەر بمێنن ئیشەڵڵا ئەو دەنگە خۆشانەتان سپاستان ئەکەین ئێوە لەگەڵمان بەردەوامە بن. بەڵام لە ئێستا پشوێکی کورت وەرەگرین و پاشان بەردەوامی دەدەین بە پرۆگرامە تایبەتەکەی ڕۆژێکی نوێ لە ڕۆژانی جەژندا. بەربەختی بەختمە دڵە دەنگی دایەوە. وەی بەربەختی بەختمە دڵە دەنگی دایەوە. هۆسی ئاشارەیە توخوا نەبڕایەوە. وەی ئەو نەم نەماوە توخوا بمنێنە خەفەز. دەی ئەو نەم نەماوە دڵا بمنێنە خەفەز. وەی نە چاو تێرە خوا دڵا نە دڵ ئەڵێ بدا. وەی نە چاو تێرە خوا وەڵڵا نە دڵ ئەڵێ بدا. گوڵ بە سینە و مەڕمەڕ ئایەکەی شەهر و مەڕ. وەی کۆشکی بۆ دروست کەم توخوا بە بەردی مەڕمەڕ. شەو باوەشیانی کەم دڵا بە ڕێحانەی تەڕ. شەو باوەشیانی کەم نەرمە بە ڕێحانەی تەڕ. وەی فەلاک تەخت و باغ تخوا پێت نەداوم زاڵێ. وەی فەلاک تەخت و باغ وەڵا پێو نەداوم زاڵێ. ئۆ ڕەنجی کێو نەکرد تخوا بە ڕەنجی فەرهاد. وەی ڕەنجی کێو نەکرد چی کەم بە ڕەنجی فەرهاد. وەی بیکە لە ڕێی خوا تۆ دڵم مەشکێنە. ئەی بیکە لە ڕێی خوا تۆ دڵم مەشکێنە. من میوانی خۆتم توخوا مام خەڵەتێنە. ئۆ میوانی خۆتم دڵام مام خەڵەتێنە. وەی بەسینە و مەڕمەڕ ئایەکەی شەهر و مەڕ. وەی کۆشکی بۆ دروست کەم توخوا بە بەردی مەڕمەڕ. بێ باوەشیانی کەم دڵا بە ڕێحانەی تەڕ. شەو باوەشیانی کەم نەرمە بە ڕێحانەی تەڕ. وەی ماڵیان بارەکە یارم بۆ هەوارەچێ. وەی ماڵیان بارەکە یارم بۆ هەوارەچێ. ئای بۆ لای چاکرەکەی توخوا شەدە لارەچێ. ئای شەدای شل و مل نەرمە تۆ پێچاتەوە. ئای نەدای شل و مل وەڵڵا تۆ پێچاتەوە. ئای ڕیشەی دڵی من وەرخە تۆ کێشاتەوە. ئای ڕیشەی دڵی من وەڵڵا تۆ کێشاتەوە. گوڵ بە سینە و مەڕمەڕ ئایەکە شەهر و مەڕ. وەی کۆشکی بۆ دروست کەم توخوا بە بەردی مەڕمەڕ. شەو باوەشیانی کەم دڵاو بە ڕێحانەی تەڕ. شەو باوەشیانی کەم دڵاو بە ڕێحانەی تەڕ. کەلام تەمەکە. وەی بۆ شایەکەتان کەلەم تەمەکە وەی بۆ شایەکەتان دەینم بە گەردنێ ئای دراوسێکەتان دەینم بە گەردنێ وە دراوسێکەتان لە کۆڵانی تەنگێ شانمە لە شانم لە کۆڵانی تەنگێ شانمە لە شانم نەشمی لە چاوکاڵێ قەومی لای خۆتانم نەشمی لە چاوکاڵێ قەومی لای خۆتانم. حەوساڵ باخەوان وەی نەمامی نوێ بووم حەوساڵ باخەوان وەی نەمامی نوێ بووم نەماماتە بەرێ وەی خۆم ڕەنجەڕۆ بووم نەمامێکم نا بۆ نەمام بەربێنێ نەمزانی نەمام وەی ڕیشەم دەریەنێ نەمزانی نەمام وەی ڕیشەم دەریەنێ لە کۆڵانی تەنگێ شانمە لە شانم لە کۆڵانی تەنگێ شانمە لە شانم نەشمی لە چاوکاڵێ قەومی لای خۆتانم نەشمی لە چاوکاڵێ قەومی لای خۆتانم. زۆر زۆر سپاس دەنگت هەر نەڕزێ کاک یادگاکان ئا ئەوە هەڵپەڕکێکەمان ئا ئێستا واتای هەبوو قەینا قەرەبووت کردەوە کاک مەریوان بەڵام هەمووی چاوی لەسەر تۆ بوو هەر تۆ هەسای ئەوانی تر بەدواتا هاتن ئەی یەخوا هەر بمێنی. ئینجا گروپی میوزیک دەمێکە ئاگامان لێ ئێوە نەماوە هیچ شتێکی ترتان بیر نییە پێمان بڵێن کاک ڕاستی فەرموو. تۆش بەسەرهاتێکی خۆشمان پێ بڵێ شتێکمان پێ بڵێ. لە ڕاستیا هیچم پیر نییە و. ئاخر تۆ ناکرێ هەمووی کە مایکەکە هاتە بەردەمی هیچم بیر نییە و نابێت و بەیانی و بیرم چۆتەوە و. مامۆستا ئەڵێن حەزت بە تەنهاییە بۆچی بۆچی حەزت بە تەنهاییە ئەوە لە کۆنتڕۆڵ وامان پێ ئەڵێن. حەزی لە تەنیایی و خەوە. کە ڕێستەکان وەرەگیرێ بۆ خۆم لە شوێنێکا بە تەنیا دانیشم چونکە ئەو light و کاک ڕێباز مایکەکە چی؟ ئەم زۆر زۆری حەز لە مایکە وتم ڕێباز هیوایەتە مایکە کەچی ئەڵێ تۆ بۆ بکرێ بۆ دەکەن بە سەفەری. کاک ڕێباز ئێستاش ئێ کاک ڕێباز بۆ ڕۆژی لە دایک بوون گیاندارت خۆش بێ مایک بکڕین. وەڵایی کاک ڕاستی وتم بۆ بکەم بە سەفەری دوای بەرنامەکە. بۆ ڕاستی؟ ئارە وەڵا. بۆ ئەو فەقیرە. حەزی زۆر لێیە. ئەمە لە ماڵ حەزەکەم هەم بێ ئەم جۆرە. ئەوە وەکو کامێرەی لێ هاتووە ئەڵێ هەنێ کەسی ئەوەنە حەزی لە کامێرا کە کامێرەی مروری سەر جادەشە بینێ حەزەکا بۆی بۆ تۆزێ قسەی بۆ بکا. ڕاستە وەڵایی جارێکیان باسی کامێرە کرد ئەو ئینی. ئەوەم بیر کەوتەوە جارێکیان زۆر زۆرم پەلە بوو لای ماڵی ئێمەشەوە یەک U-turn ی لێ زۆر دوورە ئێستا گوێیان لێ بێ بەڕێوەبەرایەتی هاتوچۆ یەک غەرامەم بۆ نووسن هەموو جارێ بڕۆیتە سەری سەرەوە پێچکەیتەوە ئینجا بێیتەوە خوارێ یەک تۆز مخالفەی لێیە یەیتە خوارەوە من ئەوە ناکەم خەڵک ئەوە جارێکیان زۆر زۆر پەلەم بوو بڕواتە بێ قەت وام نەکردووە بەس ئەو جارە زۆر پەلەم بوو لێوە ڕۆشتم ڕێک یەک سەیارەی مەفرەزە بەرە ڕووم هاو لەوێ لەو تۆزە ڕێگەیە لە شانسی من ماڵیان لای سەرو ماڵی ئێمەوەیە ئەهاتەوە لە دەوام دیار بوو وەڵا ئیتر ڕایان گرتم و مانوت کاکیان بۆ کوێ بۆ ئاوا ئەڕۆی تۆ نازانی ئەوە مخالفە وتم وەڵی بەنزینی تیا نەماوە سەیارەکە. یاساکانی مرویش هەڵێ کە بەنزینت پێ نەما لە نزیکترین ڕێگەوە بڕۆ. وتی بابە تۆ من چەند ساڵە لە مروی نوشتی وام نەبیستووە. تۆ یاسای تازە بۆ داناون. ئارە وەڵا ئیتر وەڵا ئیزنیان نامەر چۆنێ بوو. ئەی غەرامەکەیان کردی؟ ئەوە لە بابەتی کاک ڕاستی. غەرامەکەیان کردی؟ نا نا وەڵا یارمەتیان نام زۆر زۆر سپاسیان ئەکەم لەشیان ساغ بێ یاخوا. دەستیان خۆش بێ بەس هیوادارم جارە و مخالفە نەکەیت نا نا ئەوە شتێکی خراپە. ئەو بەنزینە پێ نەبوو ئەو جارەش. خەمە نەبێ. ئیشەڵڵا دووبارە نەبێتەوە لە جیاتی کاک ڕاستی. قسەمان بۆ کاک کرد ڕاستی ئەبێ یان نا؟ شتێکی ئێستا ئەوە من حەزم لە مایک بوو یا ئەو. کاک ڕێباز هاوکارتانە کاک ڕێباز. وەڵایی دوێنێ بڵێن ئەو مەنتیقەی لای ئێمە ماشەڵا زۆرن بەیەکەوە ئەگەڕێن. جا دوێنێ دراوسێکمان هەیە وتی حەزەکەم بەیەکەوە بگەڕێین ئێ وتم باش ئەمانە لە دگای هەز ماڵێ ئەوی کاکە ئەم پیاوە باڵەبان لێیە هەرچیتان هەبوو بەم بڵێن ئێ وتم کاکە بۆ خراپی خواهی کاکە گیان هەز بۆنێکتان هەبوو بەم پیاوە بڵێن ئێ وتم واللە ئا ئەوە کەواتە ڕێکلامیشی بۆ کردی بەڵێ دوێنێ. بەڵێ ئەڵێ وەڵا ماڵی ئاوێ لەگەڵ ئێوە کەواتە هەم سەردانیەکە بوو هەم ڕێکلامێکیش بووە. ئای هەز بۆنێکتان هەبوو جا ئەمە لێیە باڵەبان لێیە و ئەمە و. جا بەتایبەت ئێستا باڵەبان و ئەمانە هاتۆتۆ ناو ئاهەنگی زەماوەند و شتەکە زۆر گرینگی پێیان ئەوە ڕیکلامی باشیشی کردوە ماڵی ئاوان بێ ماڵی ئاوان بێ ئەو بەڕێزەش. کاک عەتا تۆ شتێکی خۆشمان بۆ بگێڕیتەوە لەگەڵ کاک یادگارە لەبەرەوەی کە ئێوە زۆربەی کات بەیەکەوە ئیشەکەن ئەگەر شتێکی خۆش هەبێ ئێستا بۆمان بگێڕیتەوە ئێستا کاک یادگاریش گوێمان لێگرێت. وەڵایی شتێک هەیە بەسەرهاتێکی خۆش بەڵام ترسم تۆزێ لەسەرم بکەوێ نازانم کەسەکە تۆزێ وا برادەرە. بیگێڕەوە لەسەرت نەکەوێ. قەیچێکە بیگێڕەوە. پێش ڕەمەزان دوو ڕۆژ پێش ڕەمەزان حەفلەیەکمان هەبوو لە هۆڵی مۆنالیزا ئیتر تەبعەن حەفلەکە دوای نان خواردن بوو دوو فاسیلەی حەفلە بەشی یەکەممان تەواو کرد من زۆرم برسی بوو ئیتر کاک یادگار وتی بەخوا زۆری پێچێ ها لێم ڕاستی ئین هەیە ئیلتیزاماتی بووک و زاوا ئەقە پێوەکردن و خەنەبەندان و شتانە سەعات و نیوێکی پێچێ کاک یادگار وتی ئەم سەعات و نیوە چی بکەین لێرە بێتاقەتە بین با چین لە کافێکا بۆ خۆمان دانیشین وتم ئاخر زۆر برسیم وتی تۆ وەرە بۆ حەلەکەم وەڵا چوین لەوێ دانیشتین تامان خاوەنی کافتریاکە من نەمەناسی بەڵام کاک یادگاری ناسی من نەمزانی زمانی ئەیگرێت وتی کاک فڵان کە زۆرە کاک عەتا برسێتی خواردنێکی بۆ داواکە وتی بەسەر چاو چی تێ وتم وەڵای هەر شتێکی سادە شلە برنجێکی سادە ئەگەر مابێ وتی بەسەر چاو تمە زەو برادەرە وشەی فاسۆلیای بۆ نەیەهاو وتی چی بێ شلەکان تەلەفونی بۆ کابرا کرد وتم وەڵای بەس فاسۆلیای تیا نەبێ ئیتر هەرچی بێ قەینا ئیتر زۆر ناڕەحەت بوو ئەرێ هەر بۆی نەیەهاو ئەوە حاڵ نەبوو هەتا وتی ئینجا دووبارە وایە بە منی بوتایەتەوە وەڵای کاک عەتا فاسۆلیای نەماوە ئیتر لە خەجاڵەتیا من نەمەزانی چی بکەم دووبارە من هەم پێم وتەوە وتم کاکە بڵێ بەس فاسۆلیای تیا نەبێ قەینا ئیتر هەرچی بێ. ئیتر هەر بۆی نەیەهاو زۆر دا یەعنی نەمەزانی پێ بکەنم خەجاڵەتیم ئەکێشا ئەو مام زۆر قادر حەلی ناخۆش کرد بوو. بۆ دوتی ئەم وتی بۆی جارە بنووسە. بینووسە بۆی. بەخوا ئیتر نەئەکرا لەو کاتە. دەسەکانت خۆش بێ. سەرت دەست خۆش خۆش سپاس بۆ بێ. تو با مایکەکە ئینجا پەیوەندی ئەسەر لەبەرئەوەی کێشی کە وەرگریتەوە. کاک ببورە کاوە کە تەندروستی زۆر باش نیە ئێمە نەمانویستوە کە ئەمڕۆ زۆر ماندووی بکەین بە قسەکردن بەڵام هەر پێمان خۆشە لەوەی کە بە کەمیشە باسێک لە بەسەرهاتی خۆشی لە بەڵام ئەمڕۆ لەبەر تەندروستی نەمانویست زۆر ماندووی بکەین هەر خۆی ئامادەبوونەکەی بۆ ئێمە زۆر زۆر بوو کە بەم تەندروستیەوە توانین لە پرۆگرامەکەمانا بەشدار بێت. زۆر سپاستان ئەکەم زۆر سپاستان ئەکەم. جا ئەگەر بەسەرهاتێکی خۆش و کورتیش وەڵایی بێت. بەسەرهاتی خۆش زۆرە بەڵام بۆ جاریشکە. ئەوە هەر لەسەر خۆی کردەوە. قەینا ئەمڕۆ لەبەر تەندروستەکەی ئێمە زۆری لێ ناکەین. بۆ جەژنی قوربان. وەڵای من هەق دێمێ و قەیچەکە بۆ جارێکی کە ئاساییە کێشە نییە. کاک مەریوان بۆ جارێکی کە. دەستەکانت خۆش بێ دەست خۆش بێ. چاوەکەمی. فەرموو کاک مەریوان. لەسەر ئەو خەوی بەیانیان و بێدەنگی و شتە من ئینجا ئیتر نیە بمکوژەوە بەس بڵێ بەیانیان واز لێ بێنە بخەوە. ئەوەنەم حەز لە خەوی بەیانیانە. ئەی خۆ ماڵاوان بێ وابێ جەژنە نەکردۆ بەیانێ. بابا ئیتر جەژن و شت مناسب بەس ڕۆژانی ئەعتیادی ئەڵێم. کام بەیانی ئەمڕۆ؟ ئەم بەیانی ئەڵێ ئەمڕۆ بەیانی خۆی خەبەری برام سەعات دە بەرنامەکە بوو ئەوەش ماڵمانە لێرە. وەڵا ڕاستەکەی. کۆمەڵێک برادەرم هەبوو لێرەوە چاویان ماچەکەم هی دەرەوەن یانی لە بواری هونەر و شتا ئیش ناکەن وتیان کاکە بەیانیان ئەچین بۆ پارکی ئازادی سەعات 5:30 6 وانە بۆ نایی لەگەڵمان تۆزێک بجوڵێ و ماشەڵا بە قەڵەویت و بە خۆی بۆ سیحەتت باشە منیش وتم باش وتم بەس بە شەرتێ خۆم یەم بەدواتانە کە سەیارە و شت نەیەنێ وتیان باش. ئێ من خۆم چووم بە دوایانا و عادەتەن کە ئەچی بۆ وەرزش هیچ نە مۆبایل و هیچ شتێک نابەی لەگەڵ خۆتا بەڵام من سەرم خستن و چووین لە پارکەکەی پارکی ئازادی لە شوێنی سەیارە ڕاگرتنەکە سەیارەکەمان ڕاگرت و وتیان کاکە ئێمە هەروەلا ئەکەین. وتم کاکە ئێوە چەند ڕۆژە خەریکە من یەکەم ڕۆژمە ئێوە بڕۆن بە پێ بە دواتانایەم. وەڵا تۆزێ سەرکەوتم ئیتر لە پەنایەکا یەک سێبەری دار ئاوەکەیان بەرابۆوە فێنک ماڵی خەو بوو. ئەها. بەخوا هەر گوتم ئابا تۆزێ لێرا دانیشم ئیتر خەوم لێکەوت. بڕوام پێ بکە تا سەعات نۆ و نیو بە برادەر و باخەوان و ئەمانە گەڕاون ئەو پارکە زلە دوایی زەل باخەوانی وتمی وەڵای نەفەرێکم بینی لە نام دەرکراوە چی بەم بەیانێ لێیا خەوتووە وەڵا من بووم دۆزیانمەوە ئیتر وازیان لێ هێنای بۆ وەرزش. هەمووی لە ئیش و کار بوو بوو هەمووی سەعات هەشت هەشت و نیو ئەچێتە سەر ئیش من نۆ و نیو ئەنجا منیان خەبەر کردەوە تا بیان بمەوە ماڵەوە. ئەمە چی وەرزش بکەیت؟ ئەمە بە حساب چووم وەرزش بکەم. بەڵێ وازیان لێ هێنای. بەس خەوێکی زۆر باشی لەناو سروشتا کردووە. بەڕاستی یانی تەسەور ناکەم هیچ بەیانی ئەوەنە خۆش خەوتبم. خەوێکی باش لەناو سروشت. سێبەری دارەکەی ترەوە نیە دەنگی تەیر و شتە ئەوەنە خۆش بوو. وەڵاهی ئەزموونێکی جیاواز بووە. خەوی خێرە بێ یاخوا کاک بەریوان گیان. ئینجا ئێمە بەردەوام ئەبین سەحەر بەرهەمی دیکەمان ماوە لەگەڵ ئەم میوانانەمان بەردەوام ئەبین بەڵام لە ئێستادا پشوویەکی کورت وەرەگرن و پاشان بەردەوامی دەدەین بە پرۆگرامە تایبەتەکەمان. کزای دڵ نییە وەسادیان دای کزای کە وەی کزای دڵ نییە غەریب گیان خوا کزای کە ڕەحمی خێری بێ ئەزیزم خوا کەم بێ وەفا ڕەحمی خێری بێ ئەزیزم تۆ مەدە ئازارم وەک ئازیز مریدە ئەیاوار وەی من تەعزێ باوەرم وەک باوک مریدە غەریب گیان وەی من تەعزێ باوەرم ئەی غەریب مەڕۆ وەی غەریب گیان ئای منیش غەریبم ئەی غەریب مەڕۆ وەی غەریب گیان خوا منیش غەریبم بێ دۆست و یار و وەسات گیان خوا ببێتەوە بیێبم بێ دۆست و یار و ئەیاوار ئاغ ببێتەوە بیبم. چوومە سێبەری وەسات گیان تخوا پیرەداری خەم چوومە سێبەری ئەیاوار ئای پیرەداری خەم وەی لەوێش خەمی تۆ ئەیاوار وەی بەرنادەوە خەم ئۆف لەوێش خەمی تۆ ئەزیزم وەی بەرنادەوە خەم چون نەونەم خۆشەوی ئەیاوار ئەی زیاتر لەوە زمەڵم تۆش بێ وەفا بووی غەریب گیان ئای شکان و دمەڵم تۆش بێ وەفا بووی ئەزیزم ئای شکان و دمەڵم. ئەی غەریب مەڕۆ وەی غەریب گیان ئەی ماڵ مەریە واوانیە ئەی غەریب مەڕۆ غەریب گیان وەی ماڵ مەریە واوانیە شێت و شەیدایتم ئەزیزم وەی حەیفە نای زاوانیە شێت و شەیدایتم ئەزیزم تۆ حەیفە نای زاوانیە. خزمەتی عەزیزم وەی داری فەڵکم کرد حەوساڵ خزمەتی یاوار ئەی داری فەڵکم کرد ئەو ڕێژە کێشام عەزیزم ئەیەر بۆ خەڵکم کرد حەوساڵ باخەوان یاوار ئەی نەمامی نوێوە بووم ئۆف نەمام ماتەبر ئەزیزم وەی خۆم ڕەنجە ڕۆوە بووم وەی نەمامێکم نا ئەزیزم ئاخ نەمام بەری بێوەنێ نەمزانی نەمام ئەزیزم ئای ڕیشم دەری دێوەنێ نەمزانی نەمام غەریب گیان ئای ڕیشم دەری دێوەنێ ئەی غەریب مەڕۆ وەی غەریب گیان ئای منیش غەریبم ئەی غەریب مەڕۆ وەی وەسات گیان ئای منیش غەریبم بێ دۆست و یار و ئەزیزم ئاخ بەبێ تەبیبم بێ دۆست و یار و ئەیاوار ئاخ بەبێ تەبیبم. خۆش بێت هەر زۆر زۆر سپاس دەستان خۆش بێت دەستان خۆش بێ. با بێینەوە لای ئێوە مامە قادر گیان با مایکەکە بەمە خزمەتت جەنابت ماشەڵڵاو لێبێ ئەکتەرێکی بەتوانا لە پاڵ ئەوەی کە ئیشی دۆبلاژت ماشەڵڵای لێبێ قسەی تیا نیە جا پێمان بڵێ لەبارەی ئەوەی کە ئەو نواندنانە کە بەجەستە و بەدەنگ لەگەڵ یای زیاتر ئەوەی کە لە ناختایە ئەتوانی دەری بڕیت یان لە دۆبلاژەکە کامیان پێ ئاسوودەتریت؟ وەڵاهی لەبەرئەوەی هەریەکەیان بابەتێکی تایبەت بە خۆیەتی. کەوتۆتەوە سەر ئیحساسی ئەو ئەکتەرە، توانستی ئەو ئەکتەرە ئەگەر بتوانێ ئەو دەنگە بەو شێوەیە وەکو دۆبلاج بەرجەستەی بکا، بزانێ ئیحساسەکان لە کوێیە، لە چ کوێ شوێنێ قسەکان ڕۆمانسیانەیە، چ شوێنێ تووڕەبوونە، چ شوێنێ کڕوزانەوەیە، چ شوێنێ قسەی ئیعتیادی هادیئە، چ شوێنێ هاوارکردن و ئەوەیە. ئەوە نیشانەی سەرکەوتنی ئەداکردنی ئەکتەرە لە مەسایلی دۆبلاجە. جا مەبەستم ئەوەیە کاتێ ئێوە بۆ نمونە ڕۆڵێک ئەگێڕن وەکو ئەکتەر ئێوە بە جوڵە بە چاو بە هەموو ئەمانە هەندێک جار ئەسڵەن ڕۆڵگێڕانێکی بێدەنگمان هەیە ئێمە بەڵام کاتێک کە تۆ خەریکی بەدەنگ ئەو ڕۆڵە ئەگێڕیت لە دۆبلاژە یەعنی پێم وابێ دوو جار هیلاکتر ئەبیت چون ئەبێ بچیتە ناو ئەو ڕۆڵەوە بچێتە وە ئەوەی کە بۆ نمونە ئەو بە جوڵەش کردوێتی تۆ لێرە بە دەنگت هەمووی دەرببڕیت. بەڵێ بەڵێ ئەخر خۆی بڵێین سەرکەوتنەکە لە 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 دۆبلاجا لەوەیایە یانی هەرچەند مەسە وەک پێشەکی وتم ئیختیارەکە لە لای کاک سوورێنە کە ئەزانێ کەسێکی مناسیب بۆ ئەو شوێنە بەڵام ئەوەی تریشی کەوتۆتەوە سەر خۆشەویستی ئینسان بۆ کارەکەی یانی ئێستا من پێشتر من پێش شەش حەوت ساڵ لەمە پێش کاری دۆبلاجم نەکردبوو لە لە شارەزادەوە دەستم پێکرد بەڵام ئێستا خۆشەویستێکی لە لای من دروست کردووە بە حوکمی ئەوەی کە ئەویش سەلیقە و هینی خۆی ئەزانێت چ کەسایەتیەک لەگەڵ face ی منە گونجێ وەکو دەنگ. ئەجینا ڕەنگە دەنگی خەلیل خان زۆر لە منەوە دوور بێ وەک چۆن دەنگی کە مامۆستا عەلی نەسیریان لە منەوە زۆر زۆر دوور بوو بەڵام فەیسەکە بۆ دەنگی من زۆر شایستە بوو کە بوو بە کوردی لە نواندنی ترەی وەکو دراما و فیلمە ئەوە جارێکی کە یەکەم شت ئەوەیە کە ئینسان هەتا چ ئاستێ قەناعەتی بەو کەسایەتەیە کە ڕۆڵەکەی تیا بینێ دووهەمیشی کە تۆ کە باوەڕت پێی کرد بە شتێک خۆشەویستی دروست دەبێت بۆی ئەوسا ئەبێت تۆ ئەوە بزانی کە ئەمە مەسئولیەتە لەسەر شانێ سەرکەوتنێ گرنگە لەوەی کە خەڵک سەرنج ڕاکێشێ بڵێ من ئەو ڕۆڵەم بینی بەڕاستی ئەو ڕۆڵە هەژانمی یعنی سەرسوڕمان بێ بە شەرتێ ئەو کەسایەتێ ئەو کەسایەتێ من نیم یعنی ئەو کەسایەتی ئەوەیە کە لە دراماکەیە یا لە فلیمەکەیە خۆشەویستی بۆ ئیش ڕاستگۆی لە کارەکانتا ئەوە نیشانەی سەرکەوتنە بەو شێوەیە ئیشەکەم بەڕاستی. هەر بمێنی یەخوا کاک کاوە بەخوا دڵمان نایە هیلاکت کەین هەر بوونت لێرە بەرنامەکەی جوانتر کردووە. سپاست دەکەین کاک مەریوان. هەمووی لە کۆتاییا قسەکان ئەگاتەوە بە جەنابت ئێستا بۆ نمونە کاک گەرمیان ئەوی پێی بڵێ لە کاک مەریوان پرسن چۆن یەکمان ناسیوە بۆ ئەمەنە من پیا ئەپەرموو 37 جار تەلەفۆنی بۆ بکەم ئەمە بۆ. وەڵایی پێش ئەوەی جوابی ئەوە بەمەوە حەزەکەم تۆنێکی تایبەتی کردووە لە فلم کارتۆنێکە پێم خۆشە ئەو خۆی ئەو لێرە یەک شتی بچووکمان پێ بڵێتەوە لەو. کاک گەرمیان خۆمش ناڵێی ناتوانم و. چی بکەم هەر ئیشی وەیە تووشم کا لە هەموو شوێنێ. کەواتە فەرموو. ئێمە جگە لە دراما کارتۆنیش دۆبلاژ دەکەین. وایە. کارتۆنە کۆنەکانی پێشتر کە ئەم مناڵانەی ئێستا ئێستا نەیان بینیوە بەڵێ. ئەگەر لە کورسات نەبێ. ڕاستیەکەی کارتۆنی زۆر جوانمان هەیە. یەکێک لەوانە پۆکیمۆن بوو کە من و شایخان دەوری سەرەکیمان هەبوو تیایە. من بە چەند ڕۆڵێک بەشداریم کرد و بەس ڕۆڵەکەی من تیا میاوز بوو پشیلەیەک بوو. سەوت ینی دەنگی پشیلە بێت تۆزێک زیقن و هینی کەیتەوە تۆزێ ناخۆشی کەی ڕاستەکەی ناخۆشە ینی تۆنەکەی ناخۆشە ئەوە تاڵە مێشکمان چوو بوو. ئەی هاوار بەس تر تۆ ئێستا پێمان بۆمان مەجبوور بووم کە تۆنەکەی ناخۆش کەم. جا یەکێک لە حیوارەکانی ئەوە بوو ئەبوایە ورچێکی خەبەر کردایەتەوە ما بە ماچ کردن ئەم شایی ئەوی دەبێ ماچی خەبەری کەیتەوە ئینجا خەبەری ئەبێتەوە ئینجا منیش وتم بەخوا من ئەمە ماچ ناکەم ئەمە بەچی خەبەری بێتەوە ماچ کردن ئینجا هەر ورچەکەش هەر خۆم بووم هەر تۆنی ورچەکەش هەر خۆم بووم جواب مایەوە باشەوە کێ بێزارمەکا بەم ڕۆژە من جارێ خەوەکەم ماوە تکایە هەنگوینم بۆ بێنن. ئەوەتیان تۆزە تر هەیە هەر دەنگی پشیلەکە وتیان هەنێ شت. بەخوای تر لێسا چکە بەیانیە ئەو تۆنەی ئەو تۆنی خۆی دەرناچێتەوە ئیتر کاک مەریوان سپاس بۆ ئێوە مەمنون. ئەوە زوو زوو سپاسێکیش لە کۆتاییا ئەڵێ. کاکە مەریوان خۆی کردەوە. کاک مەریوان جەنابت پێمان بڵێ ئیشی دۆبلاژ بێگومان با بڵێین بوارێکە چۆن باسیان کرد ڕاهێنانی ئەوێ لانێ ئێستا هەندێک لە بینەرانی ئێمە پێیان خۆش بێ بێنە بوارەکەوە بەڵام نەزانن ئەبێ چ مەرجێکیان تیا بێت یاخود چۆن لەسەر دەنگیان کارکەن کە گونجاو بێت. مەرجەکە بۆ ئەوەی کە کاری دۆبلاج بکەی ئەبێ سەرەتا فۆنێتیک تەواو بێ یانی ئێمە لەبەرئەوەی هەموومان لێرە لە با بڵێین زیاتر با بڵێین بە تۆنی سلێمانی قسە ئەکەین یانی ئەداکەمان زیاترە بێ سلێمانیانە بێ لەبەرئەوەی ئێمە ئیش بۆ ئەمنا ڕاستە ئەچێتە هەموو ماڵێکەوە ئەوانە بەڵام بەشی شێری بەر مەنتیقەی خۆمان کەوتووە یانی وەکو فۆنێتیک وەکو لەهجە ئەبێ ئەوانە و تەواو بێ بۆ ئەوەی نەبێ بە عەیبە کە تۆ ڕۆڵی ئەکتەرێکە بینی بۆ نمونە بە نەوعێکی تر قسەی بۆ بکەی بە نەوعێکی تر ئەدای بۆ بکەی ئەمانە شە مەرجی ئەساسیە لای ئێمە دوای ئەوە ئەو کەسەی کە حەزی لە مەجالەکەیە یەت ئێمە تێستی ئەکەین کۆمەڵێک برادەر لەوانە کاک سامان و یەک دوانێکی تر تێستێکەن ئەگەر یانی هەر سوکە بەهرەیەکی تیابێ بەس لەبەرەوەی خۆی حەزی لێیەتی شتێکی بەس سەرەتایش بزانێ ئێمە ڕۆژانە هەوڵی لەگەڵاین یانی بۆ نمونە ئیشێک هەفتەیەک دوو هەفتە لای خۆمان لە کۆنترۆڵ دایانین نەسێکینە دەست ئەڵێن متابعە بکە بزانە ئەو ئەکتەرە چۆن ئەو ئەدایەکە ئەگەر بە لاسایش بێ لاسایی بکەرەوە اعتیادیە تا فێرەبی. گریان سەخترە. دووبارەکردنەوە یان پێکەنین؟ وەڵایی مەبەستمە کار لەسەر کامی بکەن؟ بە نیسبەت منەوە هەردووکی ئاسانە وەک خۆم، بەڵام بۆ ئەکتەری سەرەتایی حەتمەن پێکەنینەکە تۆزێک قورسترە چونکە تۆزێک پێکەنین یانی هینی خۆی ئەوێ ئێمە هەر فێر بووین ئەڵێ ها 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 هو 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 ئەوە نییە پێکەنین. ماڵی ئەم social media ئاوان بێم ها های فێر کردن. بەڕاستی و سەبارەت بەو پرسیارەش کە گوێم لێ بوو لە مامە قایەرە کرد بەڕاستی نواندن لە دۆبلاجا قورسە یانی ئەوە نییە کە خەڵک لەسەر شاشەی بینێ و هینە لەبەرەوەی تۆ ئەکتەرێک کە لەبەر کامێرەیە یا لەسەر شانۆیە لەبەر چاوی کۆمەڵێک خەڵکا دەسە جوڵێنێ قاچە جوڵێنێ توڕە یانی ئیمائەی چاو حەرەکە ئەکا بەڵام لە نواندنی دۆبلاجە بەس ئەمێنێتەوە سەر ئەو دەنگە و ئیحساسەکە ئەبێ بە دەنگەکە هەموو ئیحساسەکان بگەیەنرێت. بەڕاستی زۆر قورسە یانی ئەوە دوای ڕاهێنان و کۆمەڵێک شت هەیە خۆی مۆهیبەکەی تیا نیە ئێمە ئێستا بۆ نمونە ئەکتەرمان هەبووە یەکەم ئیش هاتووە وەک پێم وتی بە تێستەکەیا ڕۆیشتووە و یەکەم ئیش موتابەعەی کردووە دووەم ئیش دەوری سەرەکی وەرگرتووە یانی لەبەرئەوەی خۆی زۆری حەز لێ بووە لەو مەجالە. دەستتان خۆش بێت. ئێمە بەجیا لەوەی کە دەستخۆشی لە ئێوەی بەڕێز بکەین کە ئەمڕۆ ئامادە بوون، دەستخۆشی لە بەشی دۆبلاژی دەزگای میدیایی کوردسات دەکەین کە هەمیشە هەوڵیان داوە ئەو کارانەی کە هەڵی ئەبژێرن بە باشترین quality و جگە لەوەی کە کارەکە کارێکی زۆر تایبەتە بچێتە هەموو ماڵەکانەوە هەموو خێزانەکان بتوانن پێکەوە کۆببنەوانێ و هەروا ئەو دەنگانە کە سەیری ئەکەیت هەست ناکەی هەندێ جار کە ئەمانە بەڕاستی دەنگی ئەکتەرە سەرەکیەکانین ئەوەندە ئەچیتە ناو واقعی و ناو دەنگەکەی و دووبارە دەستخۆشیتان لێ ئەکەین زۆر سوپاس بۆ ئێوە کە ئەمڕۆ ئامادە بوون بە هیوای سەرکەوتنی زیاترتان زۆر سوپاس. سپاستان ئەکەین بەرنامەکەتان زۆر زۆر جوانتر کرد بە هیوای تەندروستیەکی باشتر بۆ کاک کاوە ئیشەڵڵا ئەم بەرنامە بە تەندروستیەکی باشەوە بێتە لامان. ئینجا ئێستا هەرێمە بە بەرهەمێکی هونەرمەند یادگار خالدی کۆتایی بە پرۆگرامی ئەمڕۆمان ئەهێنین لە پرۆگرامە تایبەتەکەمان لە دووەم ڕۆژی جەژندا، بەڵام ئەم پرۆگرامە بەردەوامی ئەبێت و لە سێم ڕۆژی جەژنیشدا لەگەڵ ئێوەیا ئەبین. هیوادارم هەمیشە لە جەژن و خۆشیا بن، هەمیشە دڵەکانتان پڕ بێت لە خۆشی و هەمیشە ماڵەکانتان پڕ بێت لە جەژن و خۆشی. بەڵێ قسەیەکمان نەماوە بێت دەر لەوەی کە هیوا بخوازین ئەمڕۆش زۆر زۆر خۆش بەڕێ بکەن ئاگاداری تەندروستی خۆتان بن. ماڵاوا خواتان لەگەڵ. زۆر سوپاس بۆ گروپی میوزیک و بۆ کاک یادگاریش کە ئەمڕۆ پرۆگرامەکەیان تایبەتتر کردبوو، سبەینێش پرۆگرامی ڕۆژێکی نوێ بە پرۆگرامە تایبەتەکەی لەگەڵتانا بەردەوام ئەبێت. کاک یادگار گیان فەرموو. فەرموو کاک یادگار. نەخۆش و دەردەدارم ئارامم نییە سادێ نەخۆش و دەردەدارم ئارامم نییە سادێ خەبەر بەرن بۆ ئەو کچە بازوو بێت و بمگاتێ خەبەر بەرن بۆ یارم بازوو بێت و بمگاتێ دەی بەنەوزێ گوڵە بەنەوزێ ئاکشەخانە بەنەوزێ بەنەوزێ گوڵە بەنەوزێ ئاکشەخانە بەنەوزێ هەروەک کەوی سەر شاخان نەرمە لە دەوری بازێ هەروەک کەوی سەر شاخان نەرمە لە دەوری بازێ. ئای بەنازە چەند بەنازە کوشمی ئەو چاوە بازە بەنازە چەند بەنازە کوشمی ئەو چاوە بازە ڕێگاکەم لێ گیراوە کاری ماشێنی گازە هەموو ڕۆژێ عەسرانێ یەتە بەردەم دەروازە لەبەر ئەو لێوەی ئەمرم سوورە دەڵێی گێلاسە لەبەر ئەو لێوەی ئەمرم سوورە دەڵێی گێلاسە دەی بەنەوزێ گوڵە بەنەوزێ ئاشەخانە بەنەوزێ بەنەوزێ گوڵە بەنەوزێ ئاشەخانە بەنەوزێ هەر وەک کەوی سەر شاخان نەرمە لە دەوری بازێ هەر وەک کەوی سەر شاخان نەرمە لە دەوری بازێ. شانم ناو شانم ئەم شێلێ مینا خانم ئەم شانم ناو شانم ئەم شێلێ مینا خانم ئەم شێلێ تو نام شێلێ ئەم خاتە خەو جێم یڵێ ئەم شێلێ تو نام شێلێ ئەم خاتە خەو جێم یڵێ هەل هەلا کاکە هەلا ئیشەکە بوو بە فەلا هەل هەلا کاکە هەلا ئیشەکە بوو بە فەلا شوێنی یەک شەوم هەوێ ئەی گوێزمۆ بە عەجەلا شوێنی یەک شەوم هەوێ ئەی گوێزمۆ بە عەجەلا بە نەوزێ گوڵ بە نەوزێ ئاکچەخانە بە نەوزێ هەر وەکەوی سەر شاخان نەرمە لە دەوری بازێ هەر وەکەوی سەر شاخان نەرمە لە دەوری بازێ. مەقسەی خەڵکم لاگەڵ ماکە دڵدارێتم شێتم ماکە دڵدارێتم شێتم ماکە دەی نەخش ناخش وەبرا نەخشانمە نەخش ناخش وەبرا نەخشانمە شێت و شەیدای ئاما خانمە ئەی خوا بیکەی شەو بە میوانمە ئەی خوا بیکەی شەو بە میوانمە. دەڕوا دەڕوا یارڵێ فۆڕە دەڕوا دەڕوا یارڵێ فۆڕە گوارەی ئاڵتون ئۆف لە گوێی شۆڕە ئاتخوا یارێ دڵما گۆڕە ئاتخوا جوانێ دڵما گۆڕە دەی نەخش ناخش وەبرا نەخشانمە شێت و شەیدای ئامە خانمە ئەی خوا بیکەی شەو بە میوانمە ئەی خودا بیکەی شەو بە میوانمە. ئەم شەو شەوە من خەوە بینم ئەم شەو شەوە من خەوە بینم مانگێ هاڵا و ئاخ لە زارینمە تۆی مانگاکەی وەی دنیا و دینمە تۆ نابی من دنیا نابینمە تۆ نابی من من دنیا نابینم دەی نەخژ ناخژ وەبرا نەخشانمە ناخژ ناخژ وەبرا نەخشانمە شێت و شەیدای من ئاما خانمە ئەی خوا بیکەی شەو بە میوانمە ئەی خودا بیکەی شەو بە میوانمە. کانی کارێزا ڕۆی بۆ کانی دەیدەی کانی کارێزا لە چاوی ناحەز باجی خۆ بپارێزا لە چاوی ناحەز دەیدەی خۆ بپارێزا لەیل ئەمێرم لایل ئەمێرم لەیل ئەمێرم وەف لەیل ئەمێرم من لەبەر ماکری وەف شەوێ ئەمێرم من لەبەر ماکری وەف شەوێ ئەمێرم. خۆ تۆ خۆ فەرموو دەی دەی من بێ وەفانیم خۆ تۆ خۆ فەرموو دڵە من بێ وەفانیم بێ وەفایەکە و جوانێ بە چاوی خۆم دیم بێ وەفایەکە و دڵە بە چاوی خۆم دیم دەی لەیل ئەمێرم وەف لەیل شاومە لەیل ئەمێرم.